بسم الله الرحمن الرحیم خوێنکارانی خۆشەویست من مامۆستا سامان عەبدولڕەحمان ئەحمەد مامۆسام لە ئامادەی ڕێژینی کچان و پەیمانگای سلێمانی پشت بەخوای گەورە لە خزمەتان نابم هەوڵەدەم بە شێوەیەکی زۆر زۆر جوان قەرەبووی ئەم خوێندنەتان بۆ بکەمەوە کە فەوتاوە. بە شێوەی live لە خزمەتاندا دەبین. دوانزەی زانستی وانەی یەکەمی پێک دێت لەمان لەم بەشانەی خوارەوە وانەی یەک بۆ یەک لە وێنە ڕوونکردنەوەکان پێک دێت. وێنە ڕوونکردنەوەکانی خوار وێنە ڕوونکردنەوەکانیش لەم لەم بەش لەم ئەم بەشانەی خوارەوە دەگرێتەوە یەکەمیان نەخشەی نەگۆڕ خوێنکارانی خۆشەویستم نەخشەی نەگۆڕ بەو شێوەیە ئەنووسرێت ئەڵی f ی x یەکسانە بە a کاتێک ئەو a ژمارەیەکی ڕاستی بێت باشە گیانی مامۆستا سامان بابزانین وێنەکەی چۆن ئەکێشرێت. نەخشەی نەگۆڕ ئەگەر f ی x ەکەمان یەکسان بێ بە ژمارەیەکی موجەب، ئەگەر f ی x ەکەمان یەکسان بێت بە ژمارەیەکی سالب و یاخود ئەگەر f ی x ەکەشمان یەکسان بێت بە سفر ئەو سێ حاڵەتەی هەیە. حاڵەتی یەکەمتان بۆ باس دەکەم. ئەگەر f ی x ەکەمان یەکسان بێ بە ژمارەیەکی موجەب با پێتان بڵێم نەخشە وێنەکەی چۆن ئەکێشرێت لەسەر تەوەرەی پۆتانەکان. خوێنکارانی ئازیزم ئیشەڵا خوای گەورە سەلامەتان کا جوان جوان گوێ بگرن چونکەم ئەم live انە لە page ی پەیمانگای سلێمانی و لە ناو یوتیوبەکەی خۆمان ئەمێنەوە هەر کاتێک ویستان لە ماڵەکانی خۆتانەوە بە شێوەیەکی ڕێک و پێک سەیریان بکەن هەوڵی دەدەم پشت بەخوای گەورە پرسیار بە پرسیار نمونە بە نمونە وەرزی یەکەمتان بە جوانی بۆ شەڕ بکەم بەبێ پەلەپەل کردن ئیشەڵا ڕۆژەکانیش دیاری ئەکەین هەر ڕۆژێک live مان هەبوو دیاریان دەکەین بابزانین وێنەکێشانی نەخشەی نەگۆڕ چۆنە ئەگەر f ی x ئەم f ئەگەر f ی x یەعنی y یەکسان بێ بە ژمارەیەکی موجەب بابزانین وێنەکەی چۆن دروست دەبێت ئەو کاتە هەر کاتێک f ی x ەکەمان یەکسان بوو بە ژمارەیەکی موجەب ئەو کاتە وێنەکەمان ئەمە خاڵی سفر و سفرە ئەمە تەوەرەی x ە ئەمە تەوەرەی سالب x ە ئەمە تەوەرەی سالب y ە ئەمە تەوەرەی y ە ئەو کاتە وێنەکەمان هەر کاتێک ئەم بەر ئەم ژمارەیە ئەم ژمارە ڕاستیە موجەب بوو وێنەکەمان بەو شێوەیە دەرەچێت ئەکەوێتە بەشی سەرەوەی تەوەرەی x x ئەمە خاڵی سفر و سفرە ئەو کاتە وێنەکەمان دەکەوێتە بەشی سەرەوەی دەکەوێتە بەشی سەرەوەی خاڵی سفر و سفر واتە دەکەوێتە لای بەشی موجەبەکانی تەوەرەی y ئەگەر f ی x ەکەمان ژمارەیەکی سالب بێت بابزانین وێنەی ڕوونکردنەوەکەمان چۆناهیە ئەگەر ژمارەیەکی سالب بوو ئەو کاتە وێنەی ڕوونکردنەوەکە دەکەوێتە بەشی سالبەکانی تەوەرەی y ەوە باشە خوێنکارانی خۆشەویست بەو شێوەیە ئاوا دەکەوێتە بەشی خوارەوەی خاڵی سفر و سفرەوە یەعنی بەشی سالبی تەورەی y ەکان بۆ نمونە ئەگەر نمونەیەک بێ ئەگەر سفریش بێت ئەو کاتە ڕێک بە خاڵی بنەڕەتا ئەڕوات ئەگەر ئەمی f ی x یەکسان بێ بە ژمارە بە ژمارەکەمان سفر بێت ئەو کاتە بە خاڵی بنەڕەتدا دەڕوا خاڵی بنەڕەت یعنی سفر و سفر ئەگەر سفر بێ بەو شێوە پێدا دەڕوات با یەک دوو نمونەی بۆ بێنین f ی x ەکەمان یەکسان بێت بە سالب سێ ئەگەر خوێنکارێک یاخود موجەب سێ سەرەتا چۆن وێنەی ئەمان کێشین ڕاستەوخۆ خوێنکارە ئەزیزەکە بەو شێوەیە تەوەرەیەکی پۆتانمان بۆ ئەکێشێت. ژمارە سێمان لەسەر تەوەرەی y بۆ دیاری ئەکات، یەک، دوو، سێ، ئەمە ژمارە سێیە. ئەو ئەو وێنەیە چۆن دروست دەبێت؟ ڕاستەوخۆ بەناو خاڵی چیا دروست دەبێت؟ بەناو خاڵی بەناو ژمارە سێیە دروست ئەبێت. واتا کەوتە کوێوە؟ کەوتە بەشی سەرەوەی تەوەرەی خاڵی بەشی کەوتە بەشی سەرەوەی خاڵی سفر و سفرەوە. ئەگەر ژمارەکەمان سالب بێت ئەمجارە بۆ نمونە f ی x ێکمان هەبێت f ی x ێکمان هەبێت یەکسان بێ بە سالب سێ بابزانین وێنەکەی چۆن دروست دەبێت خاڵی ناقسێ دیاری بکە لەسەر تەوەرەی y لەبەرەوە ناقسە کەواتە ئەکەوێتە لای بەشی سالبی تەوەرەی y ەکانەوە ئەو کاتە سالب یەک سالب دوو سالب سێ ڕاستەوخۆ وێنەکە چۆن ئەکێشێت بەو شێوەیە بە نەگۆڕی ئەکێشێت خوێنکارانی خۆشەویست ئەمە وێنەکێشانی نەخشەی نەگۆڕ بوو وێنەکێشانی نەخشەی نەگۆڕ بەو شێوەیە ئەگەر بێنین بە خاڵەکان وێنەکە بکێشین بۆ نمونە ئێستا خوێنکارێک پێمان ئەڵێ مامۆستا ئێمە چۆن بە خاڵ وێنەی نەخشەی نەگۆڕ بکێشین خوێنکارانی خۆشەویست ئەگەر f ی x ێکمان هەبوو بۆ نمونە بکاتە دووی موجەب باشە ئەو کاتە یعنی y ەکەت یەکسانە بە دوو چۆن وێنەی ئەمە کێشیت ئازیزانی دڵم ئەگەر بڵێ بە خاڵەکان وێنەم بۆ بکێشە بە خاڵەکان سەیرێکی مامۆستا سامان بکەن بزانە چۆن بۆتان ئەکێشێت هەر ژمارەیەک بۆ x وەرگری نرخی y ەکەی ناگۆڕێت لەبەر ئەوە y ەکە لێرە نەگۆڕە باشە گیانی مامۆستا هەر خاڵێک هەر ژمارەیەک هەر بەهایەک بۆ x ەکە وەربگری نرخی y ەکە هەر دووە ناگۆڕێت ئەمە گریمان x ەکەی سالب دووە نرخی y ەکەی هەر دووە x ەکەی سفرە نرخی y ەکەی هەر دووە x ەکەی دووە نرخی y ەکەشی هەر دووە نرخی y ەکەی ناگۆڕێت ئەو کاتە وێنەکە چۆن دروست ئەبێت ئەگەر بە خاڵەکان بیکێشین هەر بەو شێوەی پێشووتر باسمان کرد هەر بەو شێوەیە دروست ئەبێت ئەمە یەک ئەمە دوو بوو ئەمە ژمارە دوومان کێشا لەسەر بەشی موجەبی تەوەرەی y ەکان ڕاستەوخۆ وێنەکەمان بەو شێوەیە دەرەچێت ئەگەر خاڵەکانیشی لەسەر دیاری بکەم ئێرە x ەکەی ناقس یەک ئێرە ناقس دووە ئەمە x ەکە ناقس دووە y ەکەشمان بریتە لە چی y ەکەشمان بریتە لە دوو ئەگەر دوو خاڵەکە بێگەن ئەوە خاڵێکیان y ەکەمان لێرە هەر دووە باشە x ەکەمان لێرە چەندە x ەکەمان سفرە ئەی y ەکەمان چەندە y ەکەمان دووە ئەو کاتە خاڵەکە لێرە دەرەچێت x ەکەمان چەندە یەک دوو ئەمە x ەکەمان بریتە لە دوو نرخی y ەکەشمان هەر چەندە هەر دووە ئەو کاتە ئەوەتا بەیەکیان بگەێنین ئەوەتا کاتەگە بە خاڵەکان بیکێشین بەو شێوەیە باشە خوێنکارانی ئازیز ئەو وێنەکێشانی نەخشەی نەگۆڕ بوو خاڵی دووەمیان خاڵی دووەمیان وێنەکێشانی نەخشەی چیمان هەیە نەخشەی هێڵی ئەزیزانی دڵم نەخشەی هێڵی توانی x ەکەی بریتە لە یەک بەڵام نابێت لە ژێر کەرت و ڕەگ و نرخی ڕوت و ئەم شێوانە دابێت نابێ بڵێ لەبەرەوەڵا لە ژێر نرخی ڕوتایە ئەوە وێنەکەی بەش بە شێوەی چی دەرەچێت هێڵی دەرەچێت نەخشەی هێڵی نەخشەی هێڵی بەو شێوەیەیە ئەڵێی f ی x یەکسانە بە a x زائیدەن b یەعنی توانی x ەکەمان هەمیشە چەندە یەکە ئەویش دوو شێوە وێنەی هەیە شێوەیەکیان شێوەیەکیان وێنەکەی لە چەپەوە بۆ ڕاست بەو شێوەیە بەرەو سەرەوە دەڕوات یەعنی ڕوو لە زیادبوون دەبێت هەر ناوی خۆشی بە خۆیەتی نەخشەی هێڵی یەعنی ڕاستەیەک بێنە واتا بە شێوەی ڕاست دەرەچێت هێڵێکی ڕاستە باشە ئەوە ڕوو لە زیادبوونە ئەمە چ کاتێک ئەم نەخشەیە ڕوو لە زیادبوون دەبێت ئەگەر بەردەمی ئەم x ە چی بێت بەردەمی x ەکەمان بریتی بێت لە موجەب ئەمە شێوەیەکیانەتی شێوەیەکیانی نەخشەی هێڵی شێوەی دووەمی نەخشەی هێڵیتان با پێ بڵێم چۆناهیە ئەو کاتە شێوەی دووەمی نەخشەی هێڵی بەو شێوەیە بەرەو ڕوو لە کەمبوون دەبێت، بەرەو خوارەوە دەبێت، بەو شێوەیە. ئەمە چ کاتێک ئەم وێنەیە دروست ئەبێت؟ ئەگەر لێرە نەخشەکە چی بێت؟ ناقسەن x بێت. هەر کاتێک بەردەمی ئەم x ە سالب بوو ئەوە وێنەکە بەرەو کوێوە دەڕوات؟ بەرەو ڕوو لە کەمبوون دەچێت، واتا بەو شێوەیە. باشە گیانی مامۆستا؟ وە هەر کاتێک بەردەمی ئەم x ە موجەب بوو ئەوە بەرەو کوێوە دەڕوات؟ بەرەو سەرەوە ڕوو لە زیادبوونە. ئەمە نەخشەی هێڵیە. ئەگەر بمانەوێت وێنەیەکی نەخشەی هێڵی بە خاڵەکان بکێشین، وێنەیەکی نەخشەی هێڵی بە چی بکێشین؟ بە خاڵەکان بکێشین. دوو خاڵ بەسە بۆ ئەوەی نەخشەی هێڵی پێ بکێشیت. بۆ نموونە، نموونەیەکمان هەیە لە ناو کتێبەکەیا، لاپەڕە چوار نووسراوە y یەکسانە بە حەوت ناقسی سێ x با بزانین ئەو خاڵانەی کە وەریان ئەگرین بۆ نەخشەی هێڵی چین خوێنکارانی خۆشەویستم ئەگەر بڵێ بە خاڵەکان وێنەکەی بکێشە بە خاڵەکان بە خاڵەکان بەڵام پێش ئەوەی دەست بە حلکردنی پرسیارەکە بکەیت دەست بە وێنەکە بکەیت یەکسەر خوێنکارانی خۆشەویست بزانن ئەم وێنەیان وێنەی دووەمیان دەرەچێت واتا ڕوو لە کەمبوون دەرەچێت بەو شێوەیە چونکم بەردەمی x ەکە چییە بەردەمی x ەکە سالبە باشە مامۆسا چۆن بە خاڵەکان وێنەکەی بکێشە. با بزانین چ خاڵێک وەرگرم مامۆسا لێرە خوێنکاری خۆشەویست تۆ ئازادی تەوەرەیەکی پۆتام کێشە لێرە بنووسە x لێرەش بنووسە y هەمیشە سفر وەربگرە بۆ x ەکە ئەو کاتە کە سفرت وەرگرت کار ئاسانی بۆ تۆ ئەکات باشە ئێستا من سفرم وەرگرتووە لە ناونە سفر خاڵێکی تریش وەرگرە بە ئارەزووی خۆت حەزەکەی خاڵەکە هەر ژمارەیەک بێت تۆ کەس ڕێگر نیە لە بەردەمتا هەر خاڵێک وەرەگریت بەڵام با سفری تیا بێت سفر ئاسانکاریە بۆ خوێنکارەکە خاڵەکەی تر وەرەگرم با خاڵی چەند بێت با خاڵی چوار بێت با بزانین ئەم پرسیارە چی لێ دێت وەڵامەکانی چی لێ دێت لە شوێنی هەر x ێک سفر دائەنێم ئەبێ نرخی y ەکەی پێ بدۆزیتەوە ناقسەن سێ کڕەتی سفر هەر سفرەکات کەواتە چی مایەوە خوێنکارانی ئەزیز حەوت مایەوە باش لە شوێنی هەر x ێک چی دائەنێم چوار دائەنێم ناقس سێ کەڕەتی چوار ئەکاتە ناقس دوانزە حەوت ناقسی دوانزەی کە ئەکاتە ناقسەن پێنج ئێستا کانە من ئەتوانم ئەو وێنەیە بە ئەو دوو خاڵە بکێشم خاڵی یەکەمیان با دیاری بکەین x ەکەمان سفرە y ەکەشمان بریتە لە حەوت کەواتە x ەکەمان سفرە ئێرە خاڵی x ەکەمان بریتە لە سفر y ەکەمان بریتە لە حەوت یەک دوو سێ چوار پێنج شەش حەوت لێرە خاڵێک دیاری ئەەکەم باشە خاڵێک دیاری ئەەکەم خاڵی دووەمیان x ەکەمان بریتە لە چوار y ەکەمان بریتە لە چی y ەکەمان بریتە لە ناقس پێنج x ەکەمان بریتە لە چواری موجب یەک دوو سێ چوار ئەوە x ەکەمان چوارە y ەکەمان چەندە ناقس پێنجە یەک دوو سێ چوار پێنج کەواتە ئەوە y ەکەمان ناقس پێنجە x ەکەمان بریتە لە چوار لە ڕێکی هەردووکیان خاڵێک دائەنێم ئەوە خاڵێکم دانا ئەبێ ئەو خاڵی کە دائەنرێت بکەوێتە لە ڕێکی هەردوو خاڵەکە بێت لە ڕێکی x ی x چواری x ەکە بێت ناقس پێنجی y ەکەش بێت ئێستا بەو شێوەیە ئەوە ناقس پێنجی y ەکە و ئەوە چواری x ەکە ئێستا کاتێ دێم بە ڕاستە بە شێوەیەکی جوان ئەم دوو خاڵە بەیەک ئەگەیەنم ئەم خاڵە و ئەم خاڵە بێگەم ئەم خاڵە بریتی بوو لە چی بریتی بوو لە چوار و ناقس پێنج و خاڵی یەکەمیشان بریتی بوو لە سفر و حەوت سفر و حەوت ئەوە وێنەکەی وێنەکە بۆ ڕوو لەکەم بوون دەرچوو خوێنکارانی خۆشەویست لەبەر ئەوە بەردەمی x ەکە چیە بەردەمی x ەکە سالبە باش باشە مامۆسا پرسیار خوێنکارەکە پرسیار لە مامۆساکان مامۆسا ئەم ڕێگانە تۆزێ دوور و درێژن لە بەکەلۆریا من چۆن فریا ئەمە بکەوم باشە با کار ئاسانیەکەت بۆ بکەم من چۆن ئەزانم لە ئیمتحانی وزاریا چوار وێنەت بۆ بێنێتەوە چوار وێنەی داوە بە جەنابت لەگەڵ هەڵبژاردنێکە لەگەڵ پرسیارێکە چۆن بزانم یەکێک لەم وێنانە ئی ئەم پرسیارەیە ئەو کاتە خوێنکارانی خۆشەویست نرخی x ەکان ئەبێ دابنێی ئەوێ نرخی y ەکان دەربچێتەوە بەڵام بە مەرجێک ئەو وێنەیە بەو خاڵانەدا ڕۆشتبێت نەک بە هەڕەمەکی ئەبێت ئەو وێنەیە بەو خاڵانەدا ڕۆشتبێت ئێستا ئەم خاڵە بریتیە لە سفر و حەوت باشە ئەبێ من x ەکە لە پرسیارەکە سفر دابنێم ئەبێ وەڵامەکەم بۆ دەرچێتەوە حەوت کەواتە حەوت ناقسەن سێ کەڕە سفر ئەو دەرەچێتەوە چواریش دابنێ وەڵامەکە چەند دەرەچێتەوە ناقس پێنج دەرەچێتەوە باشە ماڵەکەم با پرسیارێکی لەسەر دانەیەکی موجب حلکەین y یەکسان بێت بە دوو زائیدەن x. با ئەم جارە پرسیارەکەمان بەو شێوەیە بێت. باشە خوێنکارانی خۆشەویست ئەمیان وێنەکەمان چی دەرەچێت ڕوو لە زیادبوون دەرەچێت بەرەو سەرەوە دەرەچێت ئەبێ بەو شێوەیە دەرچێت وێنەکە ئاوا ڕوو لە زیادبوون دەرچێت لەبەر ئەوە توانی بجارێت چۆن ئەم وێنەیە بناسمەوە ئەم وێنەیە نەخشەیەکی هێڵیە لەبەر ئەوە توانی x ەکە یەکە نە لە ژێر کەرتە و نە لە ژێر نرخی ڕووتە و نە لە ژێر ڕەگ و ئەم شتانەدایە ئەچم دوو خاڵ وەرەگرم بە ئارەزووی خۆم لێرە ئەوە نووسم x ئەوە لێرە ئەنووسم y لە شوێنی x ەکە وتمان هەمیشە سر دوو خاڵ وەرگرە با سفری تیا بێت و خاڵی دووەمیان بە ئارەزووی خۆت حەزەکەی هەر ژمارەیەک دائەنەی دایبنێ با من ناقسەن دوو وەرگرم ئەوە ناقسەن دووەم وەرگرت ئەم پرسیارە با بزانین چۆن حلە بێت با ئەگەر x ەکە سفر بێت y ەکە چەندە دەچێت خوێنکارانی خۆشەویست دوو زائیدەن سفر ئەکاتەوە دوو باشە ئەگەر ناقسەن دوو دابنێم دوو کۆی ناقسەن دوو وەڵامەکە چەند ئەکات وەڵامەکە بریتی ئەبێت لە سفر ئەگەر بێم وێنەیەکی ڕوونکردنەوەی بێکێشم بەم دوو خاڵەیە بڕوات قەڵەمەکە تۆخە تۆخە قەڵەمەکە ئێکسەکەمان سفرە واکەشمان بریتە لە دوو. ئەمە ئێکسەکەمان ئێرە خاڵی سفر و سفرە یەک دوو. ئەمە بریتی بوو لە چی خوێنکارانی خۆشەویست؟ ئەوە بریتی بوو لە ئەم خاڵە بریتی بوو لە سفر و دوو. ئەمە خاڵێکیان. خاڵەکەی ترمان ئێکسەکەمان ناقس دووە، وایەکەمان بریتیە لە چی؟ وایەکەمان بریتیە لە سفر. ئەمە ئێکس ناقس یەک، ئەمەش بریتیە لە ناقس دوو، ئەمەش ئەم خاڵەی وایەکەی سفرە. باشە ناقسەن دوو سفر. بابزانین وێنەکەی چۆن ئەکێشرێت. ئەم دوو خاڵە بە یەک ئەگەیەنی، ئەو دوو خاڵەکانت بە یەکگەیان. کاتە خوێنکارانی خۆشەویست ئەو وێنەیە ڕوو لە چی دەرچوو؟ ڕوو لە زیادبوون دەرچوو. هۆکار وێنەکە ڕوو لە زیادبوون دەرچوو هێڵیشە، لەبەر ئەوە توانی ئێکسەکە یەکە، ئەوە نەخشە نەخشەیەکی هێڵیە و بەردەمی ئێکسەکەش موجەبە، کەواتە ڕوو لە زیادبوون دەردەچێت. باشە ئەزیزانی دڵم، خاڵی سێیەمیان، خاڵی سێیەمیان وێنەکێشانی نەخشەی دووجا. وێنەکێشانی نەخشەی چیمانەیە؟ نەخشەی دووجا. خوێنکارانی خۆشەویست، نەخشەی دووجا وێنەکەی چ کاتێک چەماوەیەکە بۆ سەرەوە دەرەچێت ئەگە بەردەمی ئەم ئێکس دووجا چی بێت؟ موجەب بێت. باشە ئەی چ کاتێک وێنەکەی ئاوە بەرەو خوارەوە دەرەچێت ئەگە بەردەمی ئێکس دووجاکە چی بێت؟ بەردەمی ئێکس دووجاکە سالب بێت. نەخشە دووجاکان ئەتوانین بیانکەین بە سێ بەشەوە یان ئەتوانین بە شێوەیەکی گشتی بیانکەین بە دوو بەشەوە. شێوەی یەکەمیان ئەگەر پرسیارەکە لەسەر ئەم شێوەیە بوو ئێفی ئێکس یەکسان بوو بە زائید بێت یاخود ناقس، لێرە ئێکس زائید ناقسەن ئەی هەمووی بەتوانی دوو زائید ناقسەن کەی، ئەمە پێی ئەوترێ شێوەی پێوانەی. هەر کاتێک پرسیارەکە لەسەر ئەم شێوەیە بوو ئەمە شێوەی یەکەمیان. باشە و شێوەی دووەمیان ئەگەر پرسیارەکە لەسەر شێوەی لەسەر ئەم شێوەیە بوو ئەی ئێکس دووجا زائیدەن بی ئێکس زائیدەن سی، با لێرە بە جوانتر بینووسم، ئەگەر شێوەی دووەمیان لەسەر ئەمەیان بێت ئێفی ئێکس یەکسانە بە ئەی ئێکس دووجا زائیدەن بی بی ئێکس زائیدەن سی. ئەم شێوەیان بابزانین شێوەی یەکەمیان ئەگەر نەخشەکە دووجا بوو و لەسەر ئەم شێوەیە بوو چۆن شیکار ئەکرێت. پرسیارێک، هەر پرسیارێکی ناو کتێبەکەمان با هەبێت. ئەمە ڕاهێنانەکان، ڕاهێنانەکان پرسیاری پێنجە، باش پرسیاری شەشە عەفو. ئێفی ئێکس یەکسان بێت بە ئێکس ناقسی سێ هەمووی بەتوانی دوو. بابزانین ئەم وێنەی ڕوونکردنەوەیە چۆن دەرەچێت. ئەمە لەسەر ئەو شێوەیانە. خوێنکارانی خۆشەویست لێرە ئازادی چۆن فێری وێنەکێشان بوویت بەو شێوەیە بیکێشە، بەڵام ڕێگەی ئاسان و قورس و هەموو شێوەیەک هەیە، بەڵام کامیانت بەدڵ بوو تۆ ئەمیان بە ئەویان بەکاربێنە. ئیشەڵا هەوڵی ژەدەم کە وێنەکەم کێشا بە شێوەی خێرا پێتان بڵێم ئەم پرسیارە لە بەکەلۆریا چۆن هەڵی بژێریت. چۆن ئەم وێنەیە بکێشم؟ بە ڕێگای یەکەم ئەم ئێستا وێنەی ئەم نەخشەیە چۆن ئەکێشم؟ سەرەتا ناو کەوانەکە یەکسان ئەکەم بە سفر، ناوەی ئەو کەوانەی کە دووجای لەسەرە یەکسانی ئەکەم بە سفر. ئەوە وەڵامەکەی منە. ئەڵێم ئێکس ناقسی سێ یەکسانی ئەکەم بە سفر، لەوەوە بەهای ئێکسەکەمان بریتییە لە چەند؟ ئەمە ناقسە ئەچێتە ئەو بەر بریتییە لە سێ. باش مامۆستا ئەمە ئەمە بریتییە لە بەهای ئێکس، ئەمەش بریتییە لە بەهای وای. نرخی ئێکسەکە سێ دابنێ. باشە خۆشەویستانی دڵم، حەزەکەی دوو ژمارە یاخود یەک ژمارە گەورەتر و بچووکتر وەرگرە. باشە گەورەتر و بچووکتر وەرگرە. حەزەکەی یەکی یەک ژمارە، دوو ژمارە وەرگرە، دانێکیان گەورە بێ و دانێکیان بچووک بێت. ئێستا دانێکیان بچووکتر وەرەگرم با جیاوازیشی هەبێت. حەزەکەی با جیاوازی هەبێت با نەشی بێت، کێشە نییە. دوو ژمارە وەرەگری، ئێساکانە ناو نرخی ناو نەخشەکەمان یەکسان کرد بە سفر، بای ئێکسەکەمان بریتی بوو لە سێ. سێیەکەمان دانا، باشە کە سێیەکەمان دانا دوو خاڵی تر وەربگرە، دوو بەهای تر بۆ ئێکسەکە وەرگرە. ئەو دوو بەهای کە وەری ئەگریت با دانێکیان لە خۆی بچووکتر بێت، دانێکیشان لە خۆی گەورەتر بێت. ئێستا من سفر وەرەگرم، واتە دوو ژمارە لە خۆی بچووکترە، کێشە نییە، حەزەی با یەک ژمارە لە خۆی بگرێت، دووش وەرگرم هەر ڕاستە. باشە المهم ژمارەیە لە خۆی بچووکتر و ژمارەیەکی لە خۆی گەورەتر. ئێستا لە خۆی بچووکتر و لە خۆیشی گەورەتر پێنج وەرەگرم. ئەمە لە ناو نەخشەکە دان ئەنێم. باشە خوێنکارانی خۆشەویست لە ناو سێ دا ئەنێم. سێ ناقس سێ ئەکاتە سفر، سفر بە توانی دوو هەر ئەکاتە سفر. بەس بیریشت بێت ئەو بەهای کە ئێکس یەکەم جار ئەیدۆزیەوە ئەبێ بە سەری نەخشەکە. باشە ئەبێ بە سەری نەخشە دووجاکە. ئێستا یەعنی ئەم خاڵەمان بریتییە لە سەری نەخشە دووجاکە، واتا وێنەکە لەم خاڵەوە دەست پێ ئەکات. ئەگەر سفر دانێم سفر ناقس سێ ئەکاتە ناقس سێ بە توانی دوو ئەکاتە نۆ. باشە ئەزیزانم پێنج دائەنێم، پێنج ناقسی سێ ئەکاتە دوو، دوو بە توانی دوو ئەکاتە چوار. بابزانم ئەو وێنەی ڕوونکردنەوە چۆن بکێشم. سێ و سفر، یەک، دوو، سێ. ئەمە بریتی بوو لە سێ و سفر. ئەمە خاڵی یەکەم. باشە، خاڵی دووەمیان ئێکسەکەمان سفرە، وایەکەشمان نۆیە. با تۆزێ گەورەتر بێ. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەو، هەشت، نۆ. ئەمە خاڵی دووەمیان کە بریتیە لە سفر و نۆ. ئێکسەکە لێرە سفرە، وایەکەشمان لەو سەر ئەوە نۆیە. کەواتە ئەم خاڵە بوو بە سفر و نۆ. باشە گیانی مامۆستا. خاڵی دووەمیان ئێکسەکەمان بریتیە لە پێنج، وایەکەشمان بریتیە لە چوار. ئەمە لێرە ژمارە پێنج دائەنێم ئێکسەکە، وایەکەشمان بریتیە لە چوار. یەک، دوو، سێ، چوار. ئەمە چوار. لە ڕێکی هەردووکیان خاڵێک دائەنێم. ئەم خاڵەمان بیر چوو دیاریکەین سێ و سفر، ئەوە سێ و سفرەکە بوو، ئەمە خاڵەکەی خۆی بوو، ئی پێنج و چوارەکەش، ئەوە پێنج و چوارەکەش. سەیری با بزانین ئەو وێنەیە چۆن دروست ئەبێت خوێنکارانی خۆشەویست. ئەوە نەخشەکە نەخشەیەکی دووجایە، بۆچی ڕووی بۆ سەرەوە بوو؟ لەبەر ئەوە بەردەمی ئێکس دووجاکە، بەردەمی کەوانەکە چییە؟ بەردەمی کەوانەکە موجەبە، کەواتە ڕووی بۆ سەرەوەیە. باش ئەگەر وێنەی ئێسا وێنە ڕوونکردنەوەکەمان بەو شێوەیە دەرچوو خوێنکارانی خۆشەویست، ئەمە وێنەی ڕوونکردنەوەکەمانە. ئێرە خاڵی سێ و سفرەکە بوو، سێ و سفر، و ئەم خاڵەش بریتیە لە خاڵی چی؟ بریتیە لە خاڵی سفر و نۆ. بریتی بوو لە خاڵی سفر و نۆ. وێنەی ڕوونکردنەوەکەمان بەو شێوەیە دەرچوو. باشە یەکێک لە خوێنکارەکان پێم بڵێت ئەوە وێنەکە ئەفو بەناو خاڵەکە دەڕات، بەناو خاڵی سفر و نۆکە ئەبڕات. لێرە تۆزێ غەڵەت بوو، هەر بینەوە سەر ئەو وێنەیە. باشە ئەگەر لە ئیمتحانی وزاریە پرسیارێکی ئاوای بۆ هێنامەوە، چوار وێنەشی بۆ هێنامەوە، من ئەمە ڕێگەی خێرایە، چۆن بزانم ئەم وێنە ڕوونکردنەوەی ئی ئەم نەخشەیە؟ ئەو کاتە پێویست نە بە خاڵ ئەکات وەریگری، نە بە هیچ شتێک ئەکات. باشە ئەبێ بچی چی بکەی؟ بۆ نمونە نرخی ئەبێ نرخی ئێکسەکان دابنێی چی دەرچێتەوە، نرخی وایەکەم بۆ دەرچێتەوە هەر لەسەر وێنەکە، هەر لەسەر ئەو وێنانەی کە لە بەردەمتا لە هەڵبژاردنە. ئێستا ئێکسەکە لێرە سفرە، ئەبێ من سفر دابنێم لە هەڵبژاردنەکانە چی دەرچێتەوە؟ ئەبێ نۆ دەرچێتەوە، یعنی نرخی وایەکە دەرچێتەوە. سفر ناقس سێ کاتە ناقس سێ بەتوانی دووە کاتەوە نۆ. و ئەبێ ئێکسەکە سێ دابنێم وەڵامەکە چەند دەرچێتەوە؟ سفر دەرچێتەوە. عفو، سێ دابنێم سفر دەرچێتەوە. سێ ناقسی سێ ئەکاتە سفر، سفر بەتوانی دوو هەر ئەکاتە سفر. باشە ئێستا ئەم خاڵە بریتی بوو لە پێنج و چوار. ئەبێ پێنج دابنێم، بەڵام ئەبێت ئەوێ ئەو ئاگاداری ئەوە بن ئەبێ خاڵەکە لەسەر وێنەکە بێت. ئەبێت خاڵەکە کەوتبێتە سەر وێنەکە، وێنەکە پیایدا ڕۆشت بێت. ئەبێ پێنج دابنێم چەند دەرچێتەوە؟ چوار دەرچێتەوە. پێنج سێ لێ بڕا دوو ئەکات، دوو بەتوانی دوو بریتیە لە چوار. یەکسەر ئەو وێنەیە بۆ ئەم نەخشەیە. خوێنکارانی خۆشەویست لە خەت مەڕۆن، داوای بەتان کردووە کە ئەم کامێرەیان تەڵخە لە خزمەتتانین. ئەوە ڕاستەوخۆ یەکسەر تا یەکسەر پەیجەکە جێ مێڵن. ئەها حەزەکەیەوە مۆبایلەکەشتان بۆ تەسویرەکەم یەکسەر دەچێتە سەر ئینەکەی تر. دەستمان پێکرد. باشە بەڕێزم. هەر هەمان وێنە ئێفی ئێکس دەست پێ بکەمەوە. خوێنکارانی خۆشەویست، هەر هەمان وێنەی ڕوونکردنەوەی ئەم نەخشە دووجایە، ئەبێت تۆ خوێنکار فێری جێگۆڕ ئەبێ فێری جێگۆڕکەی ئەم نەخشانە بووبیت. ئەم نەخشەیە ئەوە لەسەر شێوەی پێوانەیەکەی ئێکس ناقسەن سێ هەموودا زایدەن کەیەکەی چییە؟ ئێکس ناقسەن ئەی بەتوانی ئەوە بەو شێوەیە بوو پێشووتر وتمان شێوەی پێوانەیەکەی بەم شێوەیە بوو ئێکس زائید و ناقسەن ئەی بەتوانی دوو زائیدەن کە زائید و ناقسەن کەی لێرە کەیەکەمان بریتیە لە سفر. باشە با بزانین هەر هەمان وێنەی هەمان وێنەی ڕوونکردنەوەی هەمان وێنەی ڕوونکردنەوەی بە جێگۆڕکێ چۆن بیکێشین، وێنەکەی بە جێگۆڕکێ بی چۆن بیکێشین. سەرەتا ناو نرخ ڕووتەکەم بۆ یەکسان کە بە سفر، ئێکس ناقسی سێ یەکسانم بۆ بکە بە سفر، ئەو کاتە ئەوە ناقسە چێ بۆ ئەو بەر ئێکسەکەمان بریتیە لە سێ، سێی موجەب. وایەکەشمان بریتیە لە چەند؟ ئەو وایەکە ئەو ژمارەیە کە لە دەرەوەیە، وایەکەشمان بریتیە لە سفر. کەواتە جێگۆڕکێکەی چۆنە؟ سێیەکە بۆ لای کوێیە خوێنکارانی خۆشەویست؟ جێگۆڕکێکەمان سێیەکە بۆ لای کوێیە؟ بۆ لای ڕاستە ئاسۆیی وایە، چونکم لەبەرەوە ئێکسەکەمان موجەب دەرچوو، سێیەکە بۆ لای ڕاستە، ئەو کاتە ڕاستەوخۆ ئەتوانین وێنەکەمان بکێشین. وێنەکە سێیەکە بۆ لای ڕاستبەرین، یەک دوو سێ. ئەوە سێ. ڕاستەوخۆ وێنەکە بەو شێوەیە بکێشین. باشە خوێنکارانی خۆشەویست، بۆچی با وێنەیەکی تر هەر بە خێرایی بکێشم لەسەر ئەو شێوەیە، ئەم جارە y شی تیا بێت. f ی x یەکسانە بە x مەسەلەن کۆی دوو هەمووی بە توانی دوو زائیدن سێ. با بزانین ئەم وێنە ڕوونکردنەوە بە شێوەی جێگۆڕکێ چۆن بیکێشم. ئەمە ئێمە فێری خاڵەکان بووین بەشی یەکەمە بێگومان بە شێوەی خاڵەکان فێر بووین، وتمان ناو نرخورتەکە یەکسانەکەین بە سفر. ئەوە بە شێوەی خاڵەکان x ەکەمان بریتە لە ناقس دوو، دوو ژمارە وەرگین، یەکیان لە خۆی بچووکتر، یەکشان لە خۆی گەورەتر. جا حەزەکەی بینی ژمارەکان بە دوو ژمارەی بینی، یەک ژمارەی بین بێ، هیچ کێشەیەکی تیا نییە. بەڵام با بە جێگۆڕکێ بیکێشین. ناو کەوانەکە یەکسان بکە بە سفر، x زائیدەن دوو یەکسانی کە بە سفر. لەوەوە x ەکەمان بریتییە لە چەند؟ ئەوە دووی موجەبەکە ئەچێتە ئەوبەر، بریتییە لە ناقسەن دوو. و y ەکەشمان لێرە چەندە خوێنکارانی خۆشە؟ ئەو ژمارەیە کە لە دەرەوەی کەوانەکەیە، ئەو لە دەرەوەی کەوانەکەیە. ئێستا y ەکەمان بریتییە لە سێ. ئەگەر بە جێگۆڕکێ بیکێشم دوویەکە بۆ لای کوێیە خوێنکارانی خۆشەویست؟ دوویەکە بۆ لای چەپە، دوویەکە ئاسۆیی بۆ لای چەپ، و سێیەکەش ستونی بەرەو کوێیە؟ بەرەو سەرەوە. کەواتەوە لەبەرەوە y ەکە سێی موجەبە، کەواتە سێیەکە ستونی بۆ کوێ؟ بۆ سەرەوە. و لەبەر ئەوەی x ەکەشمان سالبە، دوویەکە بۆ کوێ؟ بۆ لای چەپە. با بزانین وێنەکە چۆن بیکێشم. تەوەرەیەکی پۆتانە کێشم سەرەتا. سێ دوویەکە بۆ لای چەپ، ئەمە یەک، ئەمە دوو، چونکم ئەمە ناقسەن x ە، ئەمە دوویەکە بۆ لای چەپ، سێیەکەش بۆ کوێ؟ سێیەکەش بۆ سەرەوە. یەک دوو سێ. هەردوو خاڵەکە، هەردوو بەهاکە بە یەک دەگەیەنم بە خاڵێک. باش ئێمە فێری ئەوە بووین کە ئەو وێنەیە چ کاتێ ڕووی بۆ سەرەوەی ئەگە بەردەمەکەی موجەب بێت، با بیکەین بە سالب. چێ بێمانەڵێ ئەو وێنەیە چۆن دەرەچێت؟ ئەبێت وێنەکە ڕووی بۆ کوێ دەرچێت خوێنکارانی خۆشە؟ ئەبێ وێنەکە ڕووی بۆ خوارەوە دەرچێت بەو شێوەیە. بۆ ڕووی بۆ خوارەوە دەرچوو لەبەر ئەوە بەردەمی کەوانەکە چییە؟ بەردەمی کەوانەکەمان سالبە. باشە خوێنکارانی خۆشەویست، چۆن بزانم ئەم وێنەی ڕوونکردنەوەی ئی ئەم نەخشەیە لەو زاریە ئەگەر حەزت لێ نەبوو بە جێگۆڕکێ بە هیچ شتێک بیکەیت. ئێک ئەمە y ەکەمان سێ، x ەکەمان بریتیە لە ناقسەن دوو، سەری بڕگ، سەری بڕگەکەمان، سەری بڕگە هاوتاکەمان بە نەخشەی دووجا ئەوترێ بڕگەی دوو، بڕگەی هاوتا. x ەکەمان بریتیە لە ناقس دوو، y ەکەشمان بریتیە لە سێ. ئەبێ ناقس دوو لە نەخشەکە دابنێم بەهای y ەکەم بۆ دەرچێتەوە. باشە خوێنکارانی خۆشەویست، نەک هەر ئەم خاڵە، کۆمەڵێک چەند خاڵی تر وەرەگری ئەبێتەوە هەر بەهای y ت بۆ دەرچێتەوە. ناقس دوو دائەنێ، ناقس دوو زائید دوو ئەکاتە سفر، سفر بەتوانی دوو سفر ئەکات، سفر کۆی سێ ئەکاتە سێ. کەواتە نرخی y ەکەم بۆ دەرچووە. ئەگەر ئەم وێنەیە بێم بە شێوەیەکی جوانتر بیکێشم، دوو دوو جار چوار، ئەگەر سفر دابنێم بۆی بزانم لە کوێ تەوەری y ەکە بڕێ، دوو دوو جار چوار، چوار و سێ حەوت. خوێندکارانی خۆشەویست، ئەگەر زانیشت هەر بۆی بزانین لە کوێ تەوەری y ئەبڕێت، هەر حەزەکەی بە ئەلێرە پێت بڵێم لە شوێنی هەر x ێک چی دابنێ؟ سفر دابنێ. سفر زائیدەن دووە کاتە دوو، دوو بەتوانی دوو چوارەکات. بەڵام ئاگاداری ئەو خاڵە ئەو ناقسە بین. ئەمە بوو بە ناقس چوار زائیدەن سێ بوو بە ناقسەن یەک، کەواتە ئەم خاڵە بریتییە لە سفر و ناقسەن یەک. ئەوە ئەو کاتە تەوەری y ەکەی لە کوێ ئابڕی؟ لە ناقس یەک ئابڕی. ئەمەش زۆر مهمە. مامۆسا من چۆن بزانم لە ئیمتحانی وزاریە ئەم وێنەی ڕوونکردنەوەی ئی ئەم نەخشەیە ئەو خاڵانە وەرگرە کە وێنەکەی پێ ئەڕوا؟ بۆ نمونە ئێستا خاڵەکە بە ناو ناقس دوو سێ ڕۆشتووە، x ەکە ناقس دوو y ەکەت سێیە. لە شوێنی هەر x ێک ناقس دوو دابنێ، ناقس دوو زائید دوو ئەکاتە سفر، سفر بەتوانی دوو سفر ئەکات، سفر کۆی سێ ئەکاتە سێ، نرخی y ەکەت بۆ دەرەچێتەوە. وە سفر دابنێ، سفر زائیدەن دوو ئەکاتە دوو، دوو بەتوانی دوو چوار ئەکات، بەڵام ئاگاداری ئەوە بین ئەوە کاتە ناقسن چوار، ناقس چوار کۆی سێ ئەکاتە ناقس یەک. بۆچی مامۆستا وێنەکە ڕووی بۆ خوارەوەی؟ لەبەر ئەوەی بەردەمی کەوانەکەمان سالبە. ئەمە ئەو شێوەیە. باجارێ هەر بە خاڵەکان ئەگەر نەخش ئەگەر ئەم جارە خوێنکارانی خۆش شێوەی دووەمی نەخشەی دووجا وتمان ئەگەر لەسەر ئەم شێوەیە بوو a x دووجا زائیدەن b x و زائیدەن c، چی بکەم؟ هەر کاتێک نەخشەکەم لەسەر ئەو شێوەیە بوو چۆن وێنەکەی بدۆزمەوە، چۆن وێنەکەی بکێشم؟ ئێستا فێرتانەکەم. با بزانین وێنەکەی چۆنە کێشتێ. با نەخشەیەک بدۆزینەوە لەسەر ئەو شێوەیە بێت. لە کتێبی ڕاهێنانە لە کتێبی ڕاهێنانە ئەم پرسیارە نییە، وابزانم لە کتێبەکەی ئەم پرسیارەمان هەیە کە لەسەر ئەو شێوەیە بێت لە تاقیکردنەوەی نیوەی بەش. بەڵێ ئەوە تا تاقیکردنەوەی نیوەی بەش ئەم پرسیارەمان ئەڵێ بە خاڵەکان ڕوونکردنەوەی هەر نەخشەیە بکێشە. دوو ئێکس دووجا ناقسی چوار لەسەر شێوەی پێوانەکە نییە، لەسەر ئەو شێوەی پێشوو نییە کە ئێکسەکە توانی کەوانەکە توانی دوو لەسەر بێت. نمونەیەکمان هەیە ئێفی ئێکس یەکسانە بە دوو ئێکس دووجا ناقسی چوار ئێکس. باش زائیدەن سی، سیەکەمان بریتە لە سفر. ئەڵێ بە خاڵەکان وێنەی ڕوونکردنەوەکەی بکێشە. خوێنکارانی خۆشەویست، سەرەتا ئەبێت سەری نەخشەکە دیاری بکەیت. سەری نەخشەکە چۆن دیاری ئەکرێ؟ کاتێک لەسەر نەخشەکە نەخشەی دووجاکەمان لەسەر ئەو شێوەیە بوو ئەی ئێکس دووجا زائیدەن بی ئێکس زائیدەن سی، هەمیشە ئەیەکە بەردەمەکەی ئێکس دووجایە، کە ئێکس دووجا بوو ئەوە بەردەمەکەی بریتیە بێت لە ئەی و بەردەمی ئێکس ئەوە بیە و ژمارەکەش بە ڕووتی ئەگەر هیچی لەگەڵا نەبوو ئەوە سیە. با بزانین ئەو وێنە ڕوونکردنەوەیە چۆن ئەکێشین. دوو ئێکس دووجا ناقسی چوار ئێکس. سەرەتا ئەبێت سەری نەخشەکە دیاری بکەم. مامۆستا چۆن سەری نەخشەکە دیاری بکەم؟ ئەبێ یەکەم جار ئەمە لە پۆلی دەی زانستیا خوێندوتە، ئێکس یەکسانە بە ناقسەن بی لەسەر دوو ئەی. باشە خوێنکارانی خۆشەویست، سەرەتا سەری نەخشەکە دیاری ئەکەی، بەهای ئێکسەکە بەو شێوەیە ئەدۆزیتەوە، ئەڵێی ناقسەن بی لەسەر دوو ئەی. ناقسەن بی، ناقسی پرسیارەکە ئەنووسیەوە، بیەکەمان بریتیە لە ناقس چوار، ئەوە ناقسەن چوار لەسەر دوو ئەی، دوو کەڕەتی ئەی، ئەیەکەمان بریتیە لە چەند خوێنکارانی خۆشەویست؟ بریتیە لە دوو. ناقس و ناقس ئەکاتە موجب ئەکاتە چوار، دوو کەڕە دوو ئەکاتە چوار، وەڵامەکە چەندی کرد؟ یەک. کەواتە ئەوە سەری نەخشە، ئەوە بەهای ئێکسەکەمان دۆزیەوە یەکە. ئەی مامۆسا چی بکەم دوای ئەوە؟ ئەمە یەک. ئینجا چیەکەیت؟ دوای ئەوە بچۆ بە هەمان شێوەی پێشووتر دوو ژمارە وەرگرە، لە خۆی بچووکتر و لە خۆی گەورەتر. ئێسا لە خۆی بچووکتر حەزەکەی چی وەرەگرم؟ سفرێک وەرەگرم، ئەوە سفر، و لە خۆشی لە خۆی بچووکتر سفر وەرەگرم، لە خۆی گەورەتر سێ وەرەگرم. باشە خوێنکارانی خۆشەویست، لە ناو نەخشەکەیا بۆم دابنێ، لە ناو نەخشەکە دایبنێرەوە. ئێکسەکە یەکە، بەس ئاگادار بە ئەمیان ئەبێتە سەری بڕگەکە، واتا سەری نەخشە دووجاکە. لە شوێنی هەر ئێکسێک یەک دابنێ. یەک دووجا ئەکاتە یەک، چوار کەڕە یەکیش ئەکاتە چوار، کەواتە دوو ناقسی چوار ئەکاتە ناقسەن دوو. وابزانم ڕوونە. جارێکی تر لە شوێنی هەر ئێکسێک یەک دابنێ، لە شوێنی ئێکسەکان ئەم بەهانە دابنێ. وتمان سەری بڕگەکە چۆن ئەدۆزینەوە؟ ناقسەن بی لەسەر دوو ئەی، ئەبێ ئەم یاسایەت هەبێت. ناقسەن بی لەسەر دوو ئەی. ناقسەن بیەکەمان بریتە لە ناقس چوار، دوو کەڕەتی ئەی، ئەیەکەشمان بریتە لە دوو، کەواتە ناقس و ناقزە بێتە موجب، دوو کەڕە دوو ژەکاتە چوار، چوار دابەشی چوار ئەکاتە یەک، ئەوە یەک. بەهای ئێکسەکەمان یەکە. وتمان دوو ژمارە وەرەگرین، دوو بەها وەرەگرین بۆ ئێکس، لە خۆی بچووکتر و لە خۆی گەورەتر. لە خۆی بچووکتر سفرمان وەرگرتووە، لە خۆشی گەورەتر سێمان وەرگرتووە. لە ناو نەخشەکە دان ئەنێن، یەکمان دانا. دوو کەڕەتی یەک توانی دوو هەرەکاتە دوو، ناقس چوار کەڕەتی یەک ئەکاتە ناقس چوار، دوو ناقسی چواری کە ئەکاتە ناقسەن دوو. سفر دابنێ، هەر وەڵامەکە چیمان بۆ دەرەچێتەوە؟ سفرمان بۆ دەرەچێتەوە. سێ دابنێ، سێ توانی دوو چەنەکا خوێنکارانی خۆشەویست؟ نۆ ئەکات. وایە دوو کەڕە نۆ ئەکاتە هەژدە. ئەگەر سێ دابنێم ئێفی سێەکە با بزانین چەند دەرەچێت، ئەوە کاتە دوو، سێ بەتوانی دوو ئەکاتە نۆ ناقسی چوار کەڕەتی ئێکس، ئێکسەکەمان چەندە؟ سێیە. دوو کەڕەتی نۆ ئەکاتە هەژدە ناقسی چوار کەڕەتی سێ ئەکاتە دوانزە. وەڵامەکە چەند ئەکات؟ بریتیە لە شەش. ئەویش بریتی بوو لە شەش. دوای ئەوە دێین چیەکەین؟ دوای ئەوە دێین وێنەی ڕوونکردنەوەکەی کێشین. ئێوە پێش ئەوەی من وێنەی ڕوونکردنەوەکەی بکێشم پێم بڵێن ئەم وێنەیە ڕوو سەرەوەیە، واتا ڕووی کردۆتە بەشی سەرەوە یان ڕووی کردۆتە بەشی خوارەوە؟ بێگومان ئەبێ ڕوو بکاتە بەشی سەرەوە. بۆ مامۆستا ئەبێ ڕوو بکاتە بەشی سەرەوە؟ لەبەر ئەوە بەردەمی ئێکس دووجاکە چییە؟ موجەبە. لەبەر ئەوە بەردەمی ئێکس دووجاکە چییە؟ موجەبە. با خاڵەکان دیاریکەم. ئێکسەکەمان بریتییە لە یەک، ئەوە یەک، وایەکەشمان بریتییە لە ناقس دوو، ناقس یەک ناقسەن دوو. ئەمە لە ڕێکی هەردووکیان خاڵێک دائەنێم. خوێنکارانی خۆشەویست پێم وتن ئەم خاڵە ئەبێ بە سەری بڕگەکە، ئەبێ بە سەری بڕگەکە واتا سەری نەخشەکە، یەک و ناقسەن دوو. باش خاڵی دووەمیان بریتییە لە سفر و سفر، ئەمە سفر و سفرە، ئەمە سفر و سفر. خاڵی سێیەمیان بریتییە لە سێ و شەش، ئەمە دوو ئەمەش سێ، یاک دوو سێ چوار پێنج شەش، شەش ئەمەشیان سێ. هەردوو خاڵەکە لە ڕێکی هەردوو خاڵەکە خاڵێک دائەنێین، ئەنجا خاڵەکان بە یەک بگەیەنە بە شێوەیەکی ڕێک و پێک. ئەگەر ماجیکێکی تر بەکاربێنین، ماجیکێکی ڕەنگە ڕەنگێکی تر باشە. ئەوەش بریتی بوو لە وێنە ڕوونکردنەوەیەکەمان. باشە، ئەوەش بریتی بوو لە چی؟ لە وێنە ڕوونکردنەکەمان. ئەمە وێنەی ئەم نەخشەیە. دەستت خۆش بێ مامۆسا، بەڵام تێمان بگەیەنە لە بەکەلۆریا چۆن ئەم پرسیارانە حلکەین. خوێنکارانی خۆشەویست بنان ئێرە خاڵی سفر و سفرە یەک و ناقس دوو، ئەم خاڵە بریتی بوو ئێکسەکەی بریتی بوو لە سێ، وایەکەی بریتی بوو لە شەش. ئەبێ چۆن بزانم لە ئیمتحانی وزاریە ئەم وێنە ڕوونکردنەوە ئی ئەم نەخشەیە؟ تەنها بەهاکانی ئێکس دائەنێی وایەکە دەرەچێتەوە. سفر دابنێ ئەبێ سفر دەرچێتەوە، یەک دابنێ ئەبێ ناقس دوو دەرچێتەوە، سێ دابنێ ئەبێ شەش دەرچێتەوە. باشە خوێنکارانی خۆشەویست، سەلامەت و سەرکەوتوو بن. ئەمە خانی پێنجەم بوو. پرسیارێکی تریش هەیە. لە پێداچوونەوەی بەش پرسیارێکی جوان بوو، بەس بەر چاوم بکەوێتەوە. ئەوە پرسیارەکەیە. ئەڵێ لە پرسیاری حەوت تاپدا وێنەی ڕوونکردنەوەی هاوکێشەکە بکێشە. ئەمە نەخشەیەکی دووجا لەسەر شێوەی ئەی ئێکس دووجا زائید بی ئێکس زائیدەن سێ. ئێف ئێکس یەکسانە بە حەوت ناقسی شەش ئێکس ناقسی ئێکس بە توانی دوو. حەوت ناقسی شەش ئێکس ناقسی ئێکس بە توانی دوو. ئەمە پرسیاری هەشتا لە کتێبەکەی جەنابت لە پێداچوونەوەی بەش. وتمان ئەم نەخشەیە لەسەر چ شێوەیەکە؟ لەسەر شێوەی ئەی ئێکس دووجا زائیدەن بی ئێکس زائیدەن سیە. ئەیەکەمان بریتی بوو لە بەردەمی ئێکس دووجا، وابوو بیەکەمان بریتی بوو لە بەردەمی ئێکس، سیەکەشمان ژمارە ڕووتیەکەیە. ئێمە تەنها پێویستمان بە ئەیوبیەکەیە. سەرەتا سەری نەخشە دووجاکە ئەبێ بدۆزینەوە. یەکەم جار بەهای ئێکسەکە چۆنە دۆزرێتەوە؟ ناقسەن بی لەسەر دوو ئەی. تەواوە خوێنکارانی خۆشەویست، ناقسەن پرسیارەکە ناقسی پرسیارەکەیە. بیەکەمان بریتیە لە ناقس شەش، ئەوە ناقسەن شەش لەسەر دوو ئەی، دوو کەڕەتی ئەی، ئەیەکەمان بریتیە لە چەند؟ لە ناقسەن یەک. نابێ لەبیرت چێت. دوو کەڕە ناقس یەک ئەکاتە ناقس دوو، ئەوە کاتە شەش، وەڵامەکە ئەکاتە ناقسەن سێ. ئەنجا خشتەیەک دروست ئەکەم. بەڵێ باش مامۆسا، ئەمە ئێکس، ئەمە وای، ئێکسەکەمان بریتیە لە ناقس سێ. وتمان ئەمە ئەبێتە سەری نەخشەکە، ئەو خاڵەیە کە نەخشەکە لەوێوە دەست پێ ئەکات. ئێکسەکەمان ناقسەن سێ. وتمان دوو ژمارە وەرەگرین بۆ بەهای ئێکسەکە، دوو ژمارەی تر وەرەگرین لە خۆی بچووکتر و لە خۆی گەورەتر. لە خۆی گەورەتر با سفر وەرگرم، لە خۆی گەورەتر سفرم وەرگر، وە لە خۆی بچووکتریش با ناقس چوار وەرگرم. باشە، وتمان بە ئارەزووی خۆتە با خاڵک ئەو دوو بەهای تر وەری ئەگری با بەینی هەبێت یان بەینی نەبێت. ئێستا ناقس سێ بۆ سفر سێ خاڵی بەینە، ناقس سێ بۆ ناقس چوار یەک دانەی بەینە. ئەم ناقس سێ لە ناو نەخشەکەیا دائەنێین با بزانین بەهای وایەکەی چەند ئەکات. ئێفی ناقسن سێ یەکسانە بە حەوت ناقسی شەش کەوانە ناقسن سێ ناقسی کەوانە ناقسن سێ بە توانی دوو. حەوت ناقس و ناقس ئەکاتە ئەمجا شەش کەڕە سێ ئەکاتە هەژدە، ناقسی پرسیارەکە ناقس سێ بە توانی دوو ئەکاتە نۆ. هەژدە نۆی لێ بڕوا ئەکاتە نۆ، حەوت و نۆ ئەکاتە شانزە. ئەمە کەواتە ئەم خاڵە بریتی بوو لە شانزە. ئەگەر لە شوێنی ئێکسەکە سفر دابنێم ئەمجارە ئەڵێم ئێفی سفر یەکسانە حەوت ناقسی شەش کەڕەتی سفر ئەکاتە سفر ناقسی سفر بە توانی دوو ئەکاتە سفر. وەڵامەکە چەند دەرەچێتەوە؟ حەوت دەرەچێتەوە. ئەگەر ناقس چوار دابنێم ئێفی ناقسەن چوار، خوێنکارانی خۆشەویست با بزانین چەند ئەکات. لە شوێنی هەر یەکسێک ناقس چوار دابنێ حەوت ناقسی ناقس شەش کەڕەتی ناقس چوار ئەکاتە زائیدەن بیست و چوار. تەواوە، حەو کەڕەتی شەش کەڕەتی چوار ئەکاتە بیست و چوار. ناقسەن چوار بەتوانی دوو ئەکاتە شانزە. باش، حەوت و بیست و چوار ئەکاتە سی و یەک، سی و یەک ناقسی شانزەی کە ئەکاتە پانزە. ئەم خاڵەش بریتی بوو لە پانزە. با بزانین وێنەی ڕوونکردنەوەکەی چۆنە. پێش ئەوەی خوێنکارانی خۆشەویست، خوشک و برای بەڕێزی مامۆستا سامان، پێش ئەوەی وێنەکەی بکێشی ئەبێ پێم بڵێ ئەو وێنەیە بەرەو سەرەوە ڕووی بۆرەو سەرەوەیە یاخود ڕووی بەرەو خوارەوە. بێگومان ڕووی بەرەو خوارەوە ئەبێت، لەبەر ئەوە بەردەمی ئێکس دووجاکە چییە؟ بەردەمی ئێکس دووجاکە سالبە. مامۆستا دەسەکانتان خۆش بێت. با بێین وێنەکەی بکێشین بەیەکەوە. ئێکسەکە ناقسەن سێ وتمان ئەم خاڵە بێتە سەری سەری نەخشەکە. ئێکسەکەمان ناقسەن سێ یاک دوو سێ. ئەمە ناقسەن سێ. ئەی وایەکەمان چەندە شانزەیە. گریمان شانزە لێرەیە. خاڵێک لە ڕێکی هەردووکیان دیاری ئەکەین ئەمە خاڵەکەیە. تەواوە؟ خاڵێک لە ڕێکی ناقسەن سێ و شانزە دیاری ئەکەین ئەبێ بە ناقسەن سێ و شانزە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەمیان ئێکسەکە سفرە وایەکە حەوتە و گریمان با لێرە بێت. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت. هەرچەند لێرە بە گریمان و شت نابێ ئەبێ ئەو کاتە خطوطی بەیانی بێت بە شێوەیەکی ڕێک و پێک و جوان. ئێکسەکە سفرە وایەکەت بریتیە لە حەوت. ئێکسەکەمان ناقسەن چوارە. ئەمە ئێکسەکەمان بریتی بوو لە ناقس چوار وایەکەمان بریتیە لە پانزە لە خوار شانزەوەی ئەوە پانزە لە ڕێکی هەردووکیان خاڵێک دیاریەکەم خاڵەکە ئەمەیە. خوێنکارانی خۆشەویست ئەو کاتە وێنەکەمان بەو شێوەیە بەس خاڵەکان بە یەکەگەیەنیت ئەوە خاڵەکانت بێگان سلام علیکم ورحمة الله خۆ تارە نییە مامۆسا چۆن بزانم ئەم وێنەی ڕوونکردنەوەی ئەم نەخشەیە وەکو پێم وتن ئەبێ بەهای ئێکسەکە دابنێی بەڵام بەو شەرتەی وێنەکە بەو خاڵەیە ڕۆشت بێت ئەبێ نرخی وای دەرچێتەوە ئێسا ئەبێت ناقسێ دابنی لە ناو نەخشەکەیە شانزە دەرەچێتەوە سفر دابنیت واکە چەندە حەوت دەرەچێتەوە و ئەم خاڵەش چی و چی بوو ناقسەن چوار و پانزە بوو ئەبێت لە ناو نەخشەکەیا ناقس چوار لە شوێنی یەکسەکە دابنێ پانزە دەرچێت یعنی ئەم وێنەی ڕوونکردنەوەی ئەم نەخشەیە ئەمەشیان وێنەی سێیەمیان وێنەی نەخشەی دووجا ئەم دوو شێوەی هەبوو کامەیان شانزە ناکات حەوت و هەژدە ئەکاتە هەژدە نۆی لێ بڕوا ئەکاتە شانزە تەواو ئەکاتە ئەویان ئەکاتە عیبی نییە ئێستا نانە عیبی نییە کێشە نییە المهم ئەوە فکرەکەی ئاوایە دانانەوەی خاڵ و شتەکان ئەمە کێشە نابێت وتمان سەری بڕگەکە ئەدۆزینەوە یەکەم جار بە ئەم یاسایە ئەکاتە ناقسەن سێ لە ناو نەخشەکان دوو نرخ وەرەگرین بۆ ئێکسەکە دوو نرخی تر وەرەگرین لە خۆی بچووکتر و لە خۆی گەورتر لە ناو نەخشەکە دان ئەنێین. خاڵی یەکەمان خوێن نەخشەی نەگۆڕ بوو خاڵی دووەمیان نەخشەی هێڵی بوو خاڵی سێم نەخشە دووجاکان بوو خاڵی سێمیان نرخی ڕوو دەخوێنین وێنەکێشانی نرخی ڕووت خوێنکارانی خۆشەویست تقریبان نرخی ڕووتیش هەر وێنەکەی وەکو نەخشەی دووجا وایە وابزانم هەمان سیفاتی بە بەکاردێت هەمان سیفاتی بۆ بەکاردێت بەڵام لێرە بە شێوەی نوکی تیژە ئەگە بەردەمی ئێکس دووجاکە موجەب بوو ئەوە وێنەکە بەو شێوەیە بۆ سەرەوە ئەبێت ئاوا بە شێوەی نوکی تیژ بۆ سەرەوە ئەبێت ئەوە ئەگەر چۆن بوو ئەگەر بەردەمی ئەم ئێکسە ئەگەر بەردەمی نرخی ڕووتەکە موجەب بوو وێنەکە بەو شێوەیە بۆ سەرەوە ئەبێت ئەگەر بەردەمی نرخی ڕووتەکە سالب بوو ئەوە وێنەکە بەو شێوەیە بۆ خوارەوە ئەبێت تەنها لەگەڵ نرخ لەگەڵ نەخشەی دووجا ئەوەیە کە لێرە نوک نوکی تیژە ئەمیان ناقسە نرخی ڕووتی ئێکس باشە خوێنکارانی خۆشەویست بابین وێنەی نەخشەی ڕووتان بۆ بکێشم بەس حەزم ئەکرد ئەو شێوەی نەخشەتان بۆ بکێشم پێش ئەوەی بگەمە سەر وێنەکێشانی نەخشەی ڕوت ببورن تخوا کاک ئەحمەد یەک دوو نمونەی تری تایە هەر لەسەر نەخشەی دووجا وەکو بەڵێنم پێدابوون با پرسیارەکان هەموو باسکەین خاڵی چاودێریمان هەیە خاڵی چاودێری یەک ئێفی ئێکس یەکسانە بە یەک ناقسی ئێکس دووجا ئەی مامۆسا ئەگەر ئەم پرسیارە بە ئەو شێوەیە بوو چۆنەکەم ئێ خوێنکارانی خۆشەویست ئەوە هەر زۆر زۆر ئاسانە ئەتوانی لێرە بە جێگۆڕکێ ئەو ئیشەی خۆت بکەیت باشە ئەتوانی بە جێگۆڕکێ ئەو وێنەیە بکێشیت ئەو وێنەیە ئەتوانی ئاوای لێ بکەیت ناقسەن ئێکس دووجا زائید یەک ینی بەو شێوەیە یەک ناقس ئێکس دووجا و ناقسەن ئێکس دووجا زائید یەک ئەوە وێنەکەیەتی یەک یەکە بڕۆ بۆ سەرەوە ئەمە یەک یەکە بۆ سەرەوە لەبەر ئەوە ڕوو وێنەکە ڕوە و کوێ خوێنکارانی خۆشەویست لەبەر ئەو وێنەکە ڕوو ڕووی بەردەمەکەی سالبە ئەو کاتە بەرەو کوێ دەبێت ئاوا بەو شێوەیە بەرەو خوارەوە دەبێت تەواوە ئێستا ئەم خاڵە بریتە لە سفر و یەک واکەی بریتە لە یەک چونکم یەک یەکە بۆ سەرەوەیە لەبەرەوەی بەردەم یەک دووزاکەش سالبە ڕاستەوخۆ یەتە خوارەوە بۆ خوارەوە ئەی مامۆستا ئەم دوو خاڵە چی و چین ئەم دوو خاڵە گرنگە خوێنکار بیزانێت ئەگەر لە شوێنی ئێکسەکە سفر دابنێم ئەگەر لە شوێنی y ەکە ئەوە کاتە ناقس یەک ئەو کاتە زائید و ناقسەن یەک ئەو کاتە ئێرە ناقسەن یەکە ئێرەش یەکە بەڵام پێویست ناکات تۆ بزانی یەکە و یان ناقس یەکە. لە وزاریە هەموو پرسیارەکان بەو شێوەیە هەیە. تەنها لە وزاریە تۆ چۆن ئەزانی ئەم وێنەیە هی ئەم نەخشەیە، ئەم وێنە ڕوونکردنەوەیە هی ئەم نەخشەیە. بەس با بزانین x ەکەی سفرە y ەکەی سفرە ئەمەش x ەکەی یەکە y ەکەی سفرە. باش ئێستا من لە ئیمتحانی وزاریام ئەم پرسیارە ئەم وێنەیە هەڵەبژێرم بۆ ئەم نەخشەیە. بابزانم چۆن بۆی هەڵبژێرم، یعنی ئەبێ چی بکەم؟ ئەبێ نرخی x ەکان دابنێم چی دەرچێتەوە y ەکە دەرچێتەوە. ئێستا من ئەبێ سفر دابنێم یەک دەرچێتەوە. f ی سفر یەکسانە بە یەک ناقسی سفر بەتوانی دوو، کەواتە نرخی y ەکە دەرچەوە کە چەنەکە خوێنکارانی خۆشەویست یەک ئەکات. ئەم جارە ئەبێ ناقس یەک دابنێم، ئەبێ ئەو وەڵامە چی دەرچێتەوە؟ سفر، بێگومان سفر دەرەچێتەوە. ئەمە یەک ناقسی ناقسەن یەک بەتوانی دوو ئەکاتە سفر، هەر بە حاسیبە بیکە ئەکاتە سفر، کەواتە نرخی y ەکە دەرچوو. و یەکیش دانێ ئەبێ سفر دەرچێتەوە. یەک یەک بەتوانی دوو ئەکاتە یەک، یەک ناقس یەک، بێگومان ئەم f یەکەش هەر وەڵامەکە چی ئەکات؟ ئەکاتە سفر. وێنەکێشانی نرخی ڕووتەکە وێنەکێشانی نرخی ڕووتەکە خاڵی چەنەمیان بوو؟ نەگۆڕ هێڵی نەخشەی دووجا خاڵی چوارەمیان بوو. نەخشەی نرخی ڕووت وتمان نرخی ڕووت بەو دوو شێوەیە دەرەچێت، بەو سەرەوەیە بە شێوەی نوکی تیژ و بۆ خوارەوەی بە هەمان شێوە بە نیو شێوەی نوکی تیژ. چ کاتێک ئەمایانە ئەگەر بەردەمی x ەکە، ئەگەر بەردەمی نرخی ڕووتەکە موجە بێت، چ کاتێک ئەمایانە کە بەردەمی نرخ ڕووتەکە چی بێت سالب بێت، ئەمانە پێیان ڵێن نەخشەی دایک بیان ناسەرەوە. بەڵام بۆ وێنەکێشانەکەی کە کوتی بە خاڵەکان، ئێستا پێت ئەڵێ بە خاڵەکان چیمان بۆ بکێشە؟ وێنەکە بکێشە، وێنە بکێشە. بابین هەر پرسیاری ناو کتێبەکەتان بۆ حلکەم. پرسیاری حەوت لە ڕاهێنانەکان لاپەڕەدا. پرسیاری حەوت ڕاهێنانەکان لاپەڕەدا. وێنە ئەفو وێنەی کتێب x زائیدەن دوو. پرسیاری حەوتە لە کتێب. ئەمە ئەم وێنەیەم بۆ بکێشە. ئەم وێنەیە بە زۆر ڕێگا ئەکێشرێت. لەبەر ئەو توێتی بە خاڵەکان وێنەی بکێشە، دوای ئەوەش بە ڕێگەی خێراکەش بۆتانە کێشم بە جێگۆڕکێ. وەک وتم وەکو نەخشەی دووجا وایە. با سەرەتا خوێنکار حەزی زۆر لە ڕێگەی خێرا و ئەو شتانەیە، بەڵام هەرچەندە تۆزێ پاشیش نییە ئەمە بۆ بیرکاری ئەوانە. ئەمە ناو نرخ ڕووتەکە یەکەم جار یەکسان بکە بە سفر. ئەگەر بە ڕێگەی هین بیکەین، ڕێگەی جێگۆڕکەکان بیکەین، بە ڕێگەی جێگۆڕکێ ناو نرخ ڕووتەکە یەکسان بکە بە سفر، x زائیدەن دوو یەکسانە بە سفر و x یەکسانە بە ناقسەن دوو. تەواوە. y مان نییە، چونکم y ەکەمان لە دەرەوە وتمان هەر ژمارەیەک لە دەرەوەی توانی دووەکە بوو، لە دەرەوەی نرخی ڕووت بوو، ئەوە ئەبێ بە بەهای y. باش تۆ وەکو بەهای y حسابیەکە، y ەکە بریتە لە سفر. کەواتە دوو یەکە لەبەرەوە x ەکە سالبە دوو یەکە بۆ لای چەپ. ئەمە یەک، ئەمە دوو، دوو یەکە بۆ لای چەپ. ناڕۆین بۆ سەرەوە بۆ خوارەوە لەبەرەوە y ەکەمان سفرە. نوکتەیەک دائەنین. ئەوە وێنەکەمانە بە شێوەی نوکی تیژ بەو شێوەیە. ئەم خاڵە خوێنکارانی خۆشەوی سفر و دووە. ئەم خاڵە کە تەوەری y ەکەی پیا ڕۆشتووە سفر و دووە. ئەوە من هەر بە چاو کردم لە شوێنی x ەکە سفرم دانا y ەکە دووی کرد. باشە ئەم خاڵە وتمان چی و چییە؟ ئەم خاڵە ناقسەن دوو سفرە. مامۆستا چۆن لە ئیمتحانی وزاریا بزانم ئەم وێنەی ئی ئەم نەخشەیە؟ وەکو پێم وتن بای x ەکان دائەنێ ئەبێ y ەکە بکاتەوە. ئێستا سفر دابنێ بە مەرجێ خاڵەکەی پیا ڕۆشت بێت، وێنەکە بە ناو خاڵەکە ڕۆشت بێت. ناقس دوو دابنێش ئەبێ سفر بکات. ئەی مامۆستا چۆن بە هین بیکێشم، بە خاڵەکان وێنەکەی بکێشم؟ سەرەتا ئەویش بە هەمان شێوەک و نەخشەی دووجا وایە. ناو نرخی ڕووتەکە یەکسان بکە بە سفر، ئەمە x ە ئەمە y ە. کە ناو نرخی ڕووتەکەمان یەکسان کرد بە سفر، x ەکەمان چی دەرچوو؟ خوێنکارانی خۆشەویست ناقسەن دوو دەرچوو. ئەویش بە هەمان شێوەیە دوو ژمارە وەرگرە، یەک لە خۆی بچووکتر، یەکیش لە خۆی گەورەتر. لە خۆی بچووکتر با بینی هەبێت، بینی نەبێت بە ئارەزوی خۆی. من ئێستا لە خۆی گەورەتر سفر وەرەگرم و لە خۆیشی بچووکتر ناقسەن چوار وەرەگرم. باشە لە خۆی گەورەتر سفرم وەرگر، لە خۆشی گەورەتر ناقسەن دووگرە. وتم ئەم خاڵەی یەکەم ئی بە x ەکە ئەبێت بە سەری سەری نەخشەی نرخی ڕووتەکە. ئەم خاڵەی یەکەم کە دەرئەچێت لە شوێنێ x ێک ناقس دوو دابنێ، ناقس دوو زائیدەن دوو ئەکاتە سفر. ئەمانە هەر بە حاسیبەشکەی کێشەت نییە. سفر دابنێ لە شوێنی x ەکە، سفر کۆی دوو ئەکاتە دوو. بەڵێ باش. ناقس چوار دابنێ، ناقس چوار کۆی دوو ئەکاتە ناقس دوو. نرخی ڕووتی ناقس دوو چەندە خوێنکارانی خۆشەویست؟ بێگومان ئەکاتە دوو. تەواوە؟ جارێکی تریش ناقس چوار کۆی دوو ئەکاتە ناقس دوو، ناقس دوو لەژێر نرخی ڕووتە ئەکاتە دوو، چونکم نرخی ڕووت هەم بریتیە لە دووری، هەموو ژمارە موجەبەکان ئەکا بە موجەب، هەموو ژمارە سالبەکانیش ئەکاتەوە بە موجەب. دووریش قەت بە چی نابێت؟ بێگومان دووری بە سالب نابێت. لە شوێنی x ەکە x ەکەمان بریتیە لە ناقس دوو ناقسەن یەک ناقسەن دوو y ەکەمان بریتیە لە سفر ئەمە خاڵی یەکەمیان یەکسەر ئەبێ بەسەری بڕگەکە. بەڵێ باش بەڵێ باش تازە بە ئەمێنەی پێ بکێشم دڵمە تەقەی پێ نەکێشم x ەکەمان بریتە لە سفر نرخی y ەکەمان دووە ئەوە x ەکەمان لێرە سفرە ئەمە هەر خاڵی بنەڕەتە x ەکە سفرە y ەکە سفرە y ەکەمان دووە یەک دوو ئەم خاڵە ئەکات تەواوە x ەکەمان بریتە لە ناقس چوار بە زیاتر نوێنەکە بڕوات ئەوە ناقس دوو گریمان ئێرە بکەم بە ناقسەن چوار y ەکەشمان بریتە لە دوو ئێرە دوو بوو لە ڕێکی هەردووکیان تەوا ئەو وێنەیە حەزەکەی بە خاڵەکان بیانگەێنە بە یەک ئەمە خاڵێکیان باشە خوێنکارانی خۆشەویست ئەمەش خاڵی دووەمیان هەر بە هەمان شێوەی پێشەوە دەرەچێتەوە واتا وتمان بۆ نرخی ڕوت چیەکەین ناو نرخ ڕوتەکە یەکسانەکەین بە سفر بەهای x ەکە دۆزینەوە ئەو بەهای x ەکە دۆزیتەوە لە ناو نەخشەکە دایئەنیتەوە ئەبێ بەسەری بڕگەکە ئێسا y ەکەش ناقسن y ەکەش سفر عفو x ەکەمان ناقس دو y ەکەمان سفرە وە دوو ژمارە دوو بەهای تر بۆ x وەرگر یەکیان لە خۆی بچوکتر یەکیان لە خۆی گەورەتر بێت سفر و ناقس چوارم وەرگرت لە ناو نەخشەکە دامبنێ چۆن بزانم ئەم نەخشەیە ئی ئەمەیە وتمان بەهاکانی x دانێن ئەبێ وای دەرچێتەوە. دەرناکەون باشە بەسەر چاو بەس تووڕەمەوە تۆ کتێبی ڕاهێنان لە کتێبی ڕاهێنانە بابزانین وێنەی نرخی ڕوتمان هەیە بەڵێ وێنەی نرخی ڕوتمان هەیە ئەمەتە ئەم وێنەی نرخی ڕوتەمان هەیە ئەمە لە کتێبی ڕاهێنانایە وەکو پێم وتن پشت بەخوای گەورە هەر پرسیارێ لە کتێبەکە و لە کتێبی ڕاهێنان هەبێت پشت بەخوای گەورە گرنگ بێ بۆتان حلەکەم f ی x یەکسان بێت بەس ئەم قەڵەمەیان کاڵە خوا نەخواستە ئەم هینا تەڵخ بێت تۆزێک ڤیدۆکە ئەمانە دەرناکەوێت با پرسیارەکە قەیناکە بە هین بنووسم ئەوە نرخی ڕووتی x ناقسی یەک لە دەرەوەیە ناقزن ئەگە بە دوو شێوە وێنەکە بکێشم جارێ سەرەتا بە جێگۆڕکەکان وێنەکە بکێشم سەیری ئەم وێنەیە خوێنکارانی خۆشەویست چەند بە ئاسانی ئەکێشترێ ئەگە بە جێگۆڕکێ بیکێشم ناو نرخی ڕووتەکەم بۆ یەکسان بکە بە سفر x یەکسانە بە سفر خۆی ئەو ژمارەی کە لە دەرەوەی بریتە لە نرخی y ئەوە ناقسەن یەک سفر و ناقسەن یەکم بۆ دیاریکە ئەمە x ەکەت سفرە y ەکەشمان بریتە لە ناقس یەک کەواتە ئەم خاڵە ئەکات کەواتە ئەم خاڵە ئەکات ئەم خاڵە بریتە لە سفر و ناقسەن یەک لەبەر ئەوە بەردەمی ئەم x دوو ئەم نرخی ڕووتە بەردەمی نرخ ڕووتەکە موجەبە کەواتە ڕاستە و خۆ وێنەکە بۆ سەرەوەیە ڕاستە و خۆ وێنەکە بۆ کوێیە وێنەکە بۆ سەرەوەیە بە ئەو شێوەیە ئەمە بە جێگۆڕکێ کێشامانن ئەی مامۆسا ئەم خاڵانە چەندن ئەم خاڵانە من مەکو مامۆسا یەکسەر ئەزانم ئەگەر y ەکە بکەم بە سفرەوە چێتە ئەو بەرەبێت زائید و ناقسێک ئێرە ناقسەنیەکە y ەکەی بریتە لە سفر و ئێرە بریتە لە یەک و سفر مامۆسا جارێکی تر چۆن بزانم لە ئیمتحانە ئەم وێنەی ئەم نەخشەیە ئەمە بە جێگۆڕکێ کێشامان خوێنکارانی خۆشەویست وتمان ناو نرخ ڕووتەکە سەرەتا یەکسانەکەی بە سفر خۆی ناو نرخ ئەمە بگرە بەس x ە یەکسانی کە بە سفر ئەمە نە ئەڕۆی بۆ لای ڕاست نە ئەڕۆی بۆ لای چەپ لەبەرەوەی بەها x ەکەت سفرە و y ەکەت ئەو ژمارەیە کە لە دەرەوەیە y ەکەت بریتە لە ناقس یەک کەواتە ستونی یەک یەکە ستونی بۆ کوێ بۆ خوارەوە وەنیە لەبەرەوە نرخی وایە ئەوە هاتم ناقس یەکی y ەکە هاتم بۆ خوارەوە ئینجا ڕاستەوخۆ وێنەکەم کێشا باشە لە ئیمتحانی وزاریا من چۆن بزانم ئەم وێنەی ئەم نەخشەیە وتم ئەبێ بەهای x ەکان دابنێی وای بکاتەوە ئای ناقس یەک دابنێ نرخی ڕووتی ناقس یەک ئەکاتە یەک یەک ناقسەن یەک ئەکاتەوە سفر چیشمان هەبێت سفر دابنین نرخی ڕووتی سفر سفر ئەکات سفر ناقس یەک ئەکاتە ناقس یەک یەک دائەنین یەک نرخی ڕووتی یەک هەر یەک ئەکات ناقس یەک ئەکاتەوە سفر کەواتە هەموویان نرخی وا ئەکاتەوە. ئەگەر بە شێوەی خاڵەکان بیکێشم چیم کرد؟ وتم ئەگەر بە شێوەی خاڵ بیکێشم بە خاڵەکان وێنەکەی بکێشم با بزانین چۆنە کێشتێت. سەرەتا ناو نرخی ڕووتەکە یەکسانەکەین بە سفر. وتمان ئەگەر ناو نرخ ئێوە x ە ئەمە وایە، کوتمان ئەگەر ناو نرخی ڕووتەکە یەکسان بکەین بە سفر، x ەکەمان بریتی بێت لە سفر، دوو ژمارە وەرگرە لە خۆی بچووکتر و لە خۆی گەورەتر. من لە خۆی بچووکتر حەزەکەی ناقس یەک وەرەگرم، لە خۆشی گەورەتر یەک وەرەگرم. یان تەلەبێکی تر شتێکی تر وەرەگرێ، کێشەی چییە؟ هیچ کێشەیەکمان بۆ دروست نابێت. ئەگەر لە شوێنی x ەکە سفر دابنێم، سفر ناقسەن یەک ئەکاتە ناقسەن یەک، ناقس یەک دائەنێم، نرخی ڕووتی ناقس یەک ئەکاتە یەک، یەک ناقس یەک ئەکاتە سفر، یەک دائەنێم، نرخی ڕووتی یەک یەک ئەکات لەگەڵ ناقس یەکەکەی دەرەوە ئەکاتە سفر. حەزەکەی تۆ بەهین بۆم کێشە بە حاسیبەت وەڵامەکان دەرکەم. هەر ئەو وێنەی سەرەوە دەرەچێتەوە، ئەگەر کات کوژین یان نەیکوژین هەر ئەو وێنەی سەرەوە دەرەچێتەوە. وتمان ئەم خاڵەی یەکەم وریابە کە ناو نرخی ڕووتەکە یەکسانەکەی بە سفر ئەبێ بە سەری نەخشەکە، سەری نەخشەی نرخی ڕووتەکە سفر و ناقس یەک، ئەمە سفر و ناقس یەکە. وایە خوێن ببورن خوێنکارانی خۆشەویست، کارەبا بڕا بە داوای لێبوردنەوە. پشت بەخوای گەورە بەردەوامە بین. قەینا دوای سەیرەکەنەوە. ببورن خوێنکارانی خۆشەویست، لەبەر بڕانی کارەبا تۆزێک پچڕانێکی تێکەوت. خاڵەکان دانینەوە، x ەکە سفرە y ەکە ناقس یەکە. ئەوە کە ئەو خاڵە بریتی بوو لە چی؟ ئەو خاڵە بریتی بوو لە سفر و ناقسەن یەک. ئەم خاڵەی تریشان x ەکەمان ناقس یەکە y ەکە سفرە، ئەم خاڵە ئێرەکات x ەکە ناقس یەکە، چونکەم ئەم تەوەرە تەوەرەی x ە، ئەمن ئەمەش لەسەر تەوەرەی x نرخی y ەکە سفرە. ئەمە خاڵی دووەمیانە. خاڵی سێمیشان x ەکە یەکە y ەکە سفرە. ئەمە x ەکەمان بریتییە لە یەک، y ەکەشمان بریتییە لە سفر. ئەگەر هەر سێ خاڵەکە بە یەک گەێنین هەر بە هەمان شێوەی سەرەوە دەرەچێتەوە. باشە خوێنکارانی خۆشەویست، ئەگەر پێین نمونەیەکی تر شیکار بکەین، نمونەکە لە پێداچوونەوەی بەشە لاپەڕە 33 پرسیاری دە، پرسیاری دە هەر لەسەر نرخی ڕووتە. f x یەکسانە بە نرخی ڕووتی x ناقسی چوار و لە دەرەوەی نرخی ڕووتەکەش بریتە لە ناقس چوار. ئەگەر ئەمە بە شێوەی هاوجێبوونەکان بکەین، چەند یەکە بۆ لای ڕاست و چەند یەکە بۆ لای چەپ و بەو شێوەیە بیانکەین، باوێنێکی ڕوونکردنەوەی بکێشین. خوێنکارانی خۆشەویست، سەرەتا ناو نرخی ڕووتەکەم بۆ یەکسان بکە بە سفر، x ناقس چوار یەکسانە بە سفر. ئەڵێن چی؟ ئەڵێن x ناقسی چوار یەکسانە بە سفر، x ەکەمان بریتییە لە چوار. وایە ئەم x ەمان بریتییە لە چوار، ئەوە x ەکەمان بریتی بوو لە چوار و y ەکەشمان ئەو ژمارەیە کە لە دەرەوەیە. y ەکە چەندە؟ ئێساکانە ناقسەن چوارە، کەواتە y ەکەشمان بریتییە لە ناقسەن چوار. یعنی چی؟ x یەکسانە بە چوار، یعنی چوار یەکە بۆ لای ڕاست. چەند یەکە بۆ لای ڕاست؟ یعنی چوار یەکە بۆ لای ڕاست. یەک دوو سێ چوار، ئەمە چوار یەکە بۆ لای ڕاست. y ەکەشمان ناقسەن چوارە، یعنی چوار یەکە بەرەو خوارەوە. لە ڕێکی هەردووکیان خاڵێکدا ئەنێن ئەبێ بەسەری نەخشەی ڕوت. با بزانین ئەو وێنەیە چۆن دروستە بێ. ئیتر ئەو کاتە ئەو وێنەیە بەرەو سەرەوە وێنەکەمان ئەکێشین. باشە پرسیارەکەمان خوێنکاری خۆشەویست، مامۆستا سامان بۆچی ئەم وێنەیە بەرەو سەرەوە بوو؟ لەبەر ئەوە بەردەمی x دوو جاک بەردەمی نرخی ڕوتەکە چییە؟ بەردەمی نرخ ڕوتەکە موجەبە. کە بەردەمی نرخ ڕوتەکە موجەب بوو ئەوە وێنەکە بەرەو سەرەوە ئەرچێت. کەواتە وتمان ئەم ناو نرخی ڕوتەکە یەکسانەکەین بە سفر، x یەکسانە بە چوار، چوار یەکە بۆ لای ڕاست، یەک دوو سێ چوار و چوار یەکەش بۆ خوارەوە. کەواتە من نرخی y ەکەیە چوار یەکەش بۆ خوارەوە. ئەو کاتە ئەبێ، ئەو کاتە ئەم خاڵە ئەبێ بە چی؟ ئەبێ بە چواری x و ناقسەن چواری y. ئەمە ئەگەر بە شێوەی جێگۆڕکێ بیکۆشین، ئەگەر بە خاڵەکان بیکێشین x y ەک ئەەکەین، وتمان ناو نرخ ڕووتەکەمان یەکسان کردووە بە سفر بریتییە لە چوار. خاڵ دوو خاڵ وەرەگرین، دوو بەها وەرەگرین بۆ x، دانێکیان لە خۆی گەورەتر، دانێکیان لە خۆی بچووکتر. ئەگەر لە خۆی گەورەتر وەری بگرم ئەو کاتە بۆ نمونە من چەند وەرەگرم؟ شەش وەرەگرم. ئەگەر لە خۆشی بچووکتر وەریگرم سفر وەرەگرم. هیچ کێشەیەکی تیا نییە خوێندکارانی خۆشەویست. بازانین وەڵامەکە ئەبێ بەچی ئەگەر چوار دابنێم چوار ناقسی چوار لە ناو نرخی ڕووتەکە ئەبێ دایبنێم وەنیە ئەبێ بکاتە چی ئەکاتە چوار ناقسی چوار لە دەرەوەش ناقسەن چوار ئەوە f ی چییە ئەمە f ی چوارە ئەو کاتە وەڵامەکە ئەکاتە چی ئەکاتە ناقسەن چوار ئەم ناقس چوارە لە کوێوە هات نرخی ڕووتی چوار ناقسەن چوار ئەکاتە سفر چوار ناقسی سفر ناقسی چوار ئەکاتە ناقس چوار ئەوە کەواتە ناقسەن چوار وتیشمان ئەبێ بە سەری بڕگەکە وەنیە عەفو سەری بڕگە نا سەری نەخشەی دووجاکە سەری نەخشەی نرخی ڕووتەکە شەش ئەگەر شەش دابنێین شەش ناقسی چوار ئەکاتە ناق ئەکاتە دوو نرخی ڕووتی دوو ئەکاتە دوو دوو ناقسی چوار ئەکاتە ناقسەن دوو تەواوە خوێنکاران ئەگەر سفر دابنێم سفر ناقسی چوار سەیری کە با f ی سفر تاقیکەینەوە f ی سفر ئەبا بزانین ئەکاتە چی ئەکاتە سفر ناقسی چوار ئەکاتە ناقسەن چوار تەواوە ناقس چوارێکیش لە دەرەوە ئینجاکانە خوێنکارانی خۆشێ نرخی ڕووتی ناقس چوار چەندە ئەکاتە چواری موجەب ناقسەن چوارەکەی دەرەوە وەڵامەکە چەندی کرد سفر کەواتە نرخی ڕووتی ژمارە سفرەکە واکەی چی دەرچوو سفر دەرچوو ئەگە بین وێنەیەکی ڕوونکردنەوەی بۆ بکێشین چوار و ناقس چوار یەک دوو سێ چوار یەک دوو سێ چوار ئەوە ئەم خاڵە ئەکات لە ڕێکی هەردووکیان لە ڕێکی چواری x ەکە و و ناقسەن چواری y ەکە ئەم خاڵە ئەکات سفر و سفر ئەمە بریتە لە خاڵی سفر و سفر x ەکەمان بریتە لە شەش ئەگەر ئێرە گریمان شەش بێت y ەکەشمان بریتە لە ناقس دوو ئێرەش ناقسەن دووە خاڵێک دا ئەندرێ لێرە ئەو کاتە خاڵەکان بەیەک بگەێنم کەواتە هەمان وێنەی سەر و دەرچووە. ئەمەش بریتی بوو لە وێنەکێشانی نرخی ڕووت. خوێنکارانی خۆشەویست ئێستا بگەینە سەر وێنەکێشانی نەخشەی ڕەگ. خاڵی حەوتەم وێنەکێشانی چیمان هەیە؟ وێنەکێشانی ڕەگمان هەیە. وێنەکێشانی نەخشەیەک ئەگەر نەخشەکەمان بریتی بێت لە نەخشەیەکی ڕەگی لێرە نەخشە ڕەگەکان چوار دانەن ئەمە وێنەی نەخشە دایکەکانیان بەس بۆ ناسینەوە باف پێردان کەم وێنەی ڕەگ چۆناهیە چوار شێوەی هەیە وێنەیەکیان بەو شێوەیە ئاوایە واتا بەرەو لای x ی موجەبەکان و y موجەبەکان دەچێت مامۆستا سامان چ کاتێک ئەوە ئەوە نرخی ڕووتی x ە لەبەر ئەوە x ەکە موجەبە کەواتە وێنەکە بەرەو لای x ی موجەب ڕۆشتووە و دەرەوەی دەرەوەی ڕەگەکەش کەواتە موجەبە هەر هەر هێمایە ئەگەر ئەم بەردەمی ڕەگەکە موجەب و حسابی y ەکەی بۆ بکە لەبەر ئەو y ەکە موجەبە و x ەکەش موجەبە کەواتە وێنەی نرخی ڕووتەکە وێنە عەفوی وێنەی ڕەگەکە ئەکەوێتە بەشی کوێوە ئەکەوێتە x ی موجەب و y موجەبەوە ئەمە دانەیەکیان باشە گیانی مامۆستا وێنەیەکی ترمان هەیە بە ئەو شێوەیە وێنەی دووەمیان ئاوا هەیە ئەمیان وێنەی ناقسەن ڕەگی x ە بۆ مامۆسا وێنەی ناقس ڕەگی x ە x ەکەمان بەردەمەکەی چیە خوێنکارانی خۆشەویست موجەبە کەواتە ئەبێ بچێ بۆ لای x ە موجەبەکان تەواوە وە بەردەمی بەردەمی ڕەگەکە چییە سالبە یعنی نرخی y ەکەی سالبە کەواتە ئەبێ بچێت بۆ لای y سالبەکان کەواتە ئەبێ ئەو وێنەیە لە x ی موجەب و y سالب دەرچێت ئەوە x ی موجەب ئەوە y سالب ئەمە خاڵی دووەمیان وێنەی دووەم یانی نەخشەی ڕەگی ئەی مامۆستا چ کاتێک ئەمیان ئەبێت یەعنی بۆ لای x ی سالب و y موجەب ئەو کاتە ئەبێ x ەکە سالب بێت تەواوە خوێنکارانی خۆشەویست و y ەکە چی بێت موجەب بێت ئەوە ئەو کاتە ئەو وێنەیە دەرەچێت ئەی مامۆسا سامان چ کاتێک ئەمەیان دەرئەچێت ئەمیان ئەبێت هەردووکیان ناقس بن چۆن هەردووکیان ناقس بن ئەمە عەفو ئەمە سالبە ببورن ئەمە سالبە باشە x ەکەمان لە ناو نرخی لە ناو ڕەگەکە سالبە کەواتە ئەو بۆ لای x ی سالب هاتووە و ژمارە و ئەو بەردەمی ڕەگەکەش هەر سالبە کەواتە یعنی بۆ لای y سالب هاتووە x ی سالب و y سالب x ی سالب و y سالب ئەوە بەس وێنەی نەخشەی دایکەکانیانە باشە ئەمانە لەبەر مەکەن چونکم وێنەکێشانی نرخی ڕوت وێنەکێشانی ڕەگ ئاسانە پێویستی بە ئەوە نییە تۆ لەبەریان کەی بەڵام ئەمە هەر بۆ زانینە باشە ئەگەر پرسیارێک حلکەم لە ناو کتێبەکەیە پرسیارێکی ڕێک حلکەم پرسیاری هەشت پرسیاری هەشت لاپەڕە دە ی کتێب f ی x یەکسان بێت بە ڕەگی x کۆی دوو خوێنکارانی خۆشەویست پێش ئەوەی بە خاڵەکان ئەمانەتان بۆ حەلکەم پێت ئەڵێ چی؟ ئەڵێ بە خاڵەکان وێنە بکێشە. باشە وێنە بکێشە. ئەویش ئەتوانی ئەتوانی بەس زۆر ڕێگا ئەم پرسیارە حلکەی ئەم وێنەیە حلکەی. مامۆسا چۆن ئەتوانم حلیکەین؟ لەبەرەوەی هیچ لە دەرەوەی ڕێگەکە نییە کەواتە سفرە. ناو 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 هەرچەند ئەمە وەکو ڕێگایەکی تۆزێک بۆی بزانی سەری بڕگەکە سەری سەری ئەم ڕەگەیە چییە سەری وێنەی ڕەگەکە چییە ئەشتوانی وا بکەی ناو نرخی ڕووتەکەم بۆ یەکسان بکە بە سفر ئەمە هەر وەکو خۆت بۆ خۆت ئاوا بکە ئەمە بە ڕێگەیەکی بتەوێت ڕێگەی خێرای بۆ بەکاربێنیت حەزم لە ڕێگەی خێرا و شیر نیە بەس خوێنکاری خۆش بۆ خوێنکاری خۆشەویست x کۆی دوو یەکسان بکە بە سفر x یەکسانە بە ناقس دوو دوویەکە بۆ لای کوێ خوێنکارانی خۆشەویست کەواتە دوویەکە بۆ لای چەپ ئەوە دوویەکە بۆ لای چەپ و سفریش واکەت سفرە کەواتە ئەم خاڵە ئەکات باشە کام لە وێنەکانە لەبەر ئەوە بەردەمی x ەکە چییە موجەبە وەردەرەوەی ڕەگەکەش چییە هەر موجەبە کەواتە وێنەی یەکەمیان ئەکات کەواتە ئەبێ بچێ بۆ لای x ی موجەب و y موجەب ئەوە وێنەکەی باشە ئەمە بریتی بوو لە وێنەکەی کەواتە ناوڕێک ئەمە گەر بۆ خۆت ویستت ئا بۆ ڕێگە خێرا بیکەیت دوویەکە بۆ لای چەپ چونکە ئەوە موجەبە چێتە ئەو بەرەیە بە سالب دوویەکە بۆ لای چەپ و واکەش هیچ مەجوڵێ کەواتە ئەمە بەسەر سەر بە وێنەی یەکەمیانە بە x ەکەت موجەبە واکەشت موجەبە کەواتە بۆ لای x ی موجەب ڕۆشت و بۆ لای y موجەبیش ڕۆشت. ئەگەر بەچاو ئەم خاڵە پێتان بڵێم ئەم خاڵە چەندە ئەمە یەک point چوارە چکم ڕەگی دوو ئەکات بە نزیکەی ئەکاتە یەک point چوار نرخی واکەی مامۆستا من چۆن لە ئیمتحانا بزانم ئەم وێنەی ڕوونکردنەوەی ئی ئەم نەخشەیە هەر وەکو پێم وتن ئەم خاڵە ئەمە سەری بڕگە ئەمە سەری نەخشەی ڕێەکەیە x ەکەی ناقس دووە لەبەرو لەسەر تەوەرەی x ە y ەکەی سفرە ئەبێ ناقس دوو دابنێ لەناو پرسیارەکە سفر بکرێتەوە ئێستا ناقس دوو دابنێ ناقس دوو زائیدەن دوو ئەکاتە سفر ڕەگی سفر ڕەگی سفر هەر ئەکاتەوە سفر کەواتە ناقس دوو وەڵامی y ەکە چی دەرچەوە لێرە وەڵامی y ەکە سفر دەرچەوە ئەمە ئەمیان ئەی لێرە مامۆسا ئەم خاڵە x ەکەی سفرە چونکم لەسەر تەوەرەی وایە وانە خۆشەویستانی مامۆسا ئەزیزانی دڵم ڕێزداری نا هەمووتان بەڕێزن لێرە لەبەر ئەم خاڵە لەسەر تەوەرەی وایە ئەمە تۆ لە ئیمتحانی وزاریە ئەمە بەو شێوەیەکەی ئاواکەی ئێرە دووە چۆن ئەزانی ئەم وێنەیە ئی ئەم نەخشەیە سفر دابنێ باشە کە سفرت دانا ڕاستەوخۆ چیت بۆ دەچێت یەک point چوارت بۆ دەرەچێتەوە سفر زائیدەن دوو ئەکاتە دوو ڕەگی دوو ئەکاتە یەک point چوار بە حاسیبە لێیدا کەواتە نرخی y ەکەت بۆ دەرەچێتەوە کە یەک point چوارە ئەمە بەچی حلمان کرد بە ڕێگەی جێگۆڕکێ و ئەم شتانە حلمان کرد باشە مامۆسا ئەی بۆ خۆی ناو ڕەگ چۆن چۆن حلەکرێت ڕەگ چۆن حلەکرێت پێویست بە ئەم شێوانە هیچ ناکات لە بەریان بکەیت ڕەگ بەو شێوەیە دیاری ئەکرێت ئەبێ سەرەتا بوارەکەی دیاری بکەیت سەرەتا خوێنکارانی خۆشەویست ئەبێ بواری ڕەگ دیاریکەی بواری ڕەگ چۆن دیاری ئەکرێت ناو ڕەگەکە بێنە باشە ئەوە ناو ڕەگەکەمان هێنا گەورەتر و یەکسانی کە لە سفر بۆم ناو ڕەگەکە گەورەتر و یەکسان بکە لە سفر بۆی بە خشتەی بەهاکان بیکێشین ها بە خاڵەکان بیکێشین باشە x ئەکاتە چی x گەورەتر و یەکسانە لە چی ئەمە موجەبە ئەچێ بۆ ئەوبەر ئەبێ بە ناقس دوو ئاها لێرە بە ئارەزووی خۆت نییە خاڵ وەرگریت وریابە لێرە بە ئارەزووی خۆت نابێ خاڵ وەرگری بڵێ وەڵا کاکە من بە ناوەکەوم بە ئارەزووی خۆم خاڵ وەرەگرم ناخێر شتی وا نییە ئەو کاتە پۆرتت ئەشێت باشە ئەبێ ئەو خاڵانە وەرگری کە پاسادانی ئەمە ئەکەن. چۆن؟ x گەورەتر و یەکسانە لە ناقس دوو یەعنی ناقس دوو وەرگرە و لەو گەورەتر وەرگرە ئەو کاتە بە ئارەزووی خۆتە المهم لە ژێر ڕەگەکە بێتە دەرەوە یەنی ژمارەیەک وەرگری لە ناقس دوو گەورەتر بێت ئەها ئەڵێ x گەورەتر و یەکسان لە ناقس دوو ناقس دوو خۆی وەرگرە و گەورەتریش وەرگرە باشە ئەگەر بتەوێ وێنەی ڕەگ پێشی بەو شێوەیە ناو ڕەگەکە دێنی ئەوە ناو ڕەگەکەت هێنا گەورەتر و یەکسان گەورەتر و یەکسانی کە لە سفر باشە ئەبێ بە بوارەکەی ئێسا بوارەکەی بریتیە لە x گەورەتر و یەکسانە لە ناقس دوو یەعنی چی بوارەکەی یەعنی ناقس دوو موجەب مالانی هەیە باشە ناقس دوو موجەب مالانی هەیە وتمان لەبەر ئەوە بەپێی ئەم x ە دەبێت بەپێی ئەم x ا بێ ژمارە بگرین ئەڵێ x گەورەتر و یەکسانە لە ناقس دوو لە ناقس دوو گەورەتر چییە بە ئارەزووی خۆتە سفر وەرگرە لەش لە ناو نەخشەکە دایبنێ لە ناو نەخشەکە دایبنێ باشە سفر زائیدەن دوو ناکاتە ڕەگی دوو ڕەگی دوو ژەکاتە چەند یەک point چوار ئەمە بە نزیکەی کەواتە یەک point چوار بە ئارەزووی خۆت ژمارەیە دابنێ لە ناقس دوو ئەو ژمارانە وەرگرە کە لە ژێر ڕەگ دێنە دەرەوە بۆ ئاسان بوونی خۆت ئێستا من چی وەرەگرم دوو وەرەگرم حەزەکەی باشە دوو کۆی دوو ئەکاتە چەند ئەکاتە چوار ئەها دوو کۆی دوو ئەوە دووم وەرگرت کۆی دوو ناکاتە چوار ئەی ڕەگی چوار چەند ئەکات دوو ئەها ئەوەش بە ئارەزووی خۆتە. باشە خوێنکارانی خۆشەویست، بۆ نمونە من حەوت وەرەگرم، چوگم لەگەڵ دووەکە ئەکاتە نۆ، ئەوە حەوتم وەرگرت، ئەلموهیم لە ناقس دوو گەورەتر بێت، گەورەتر یەکسان بێ بە ناقس دوو، حەوتم وەرگرت، کۆی دوو کە ناکاتە نۆ، ئەی ڕەگی نۆ چەندە؟ ئەکاتە سێ، کەواتە حەوت و سێ. دەوەرە ئێساکانە با با بە یەکەوە ئەم وێنەیە بکێشین، بزانم ئەوە یەکەم دەرەچێتەوە یان دەرناچێتەوە. ناقس دوو عەفو ناقس دووەکەمان دانەنا ناقس دوو زائیدەن دوو ئەکاتە سفر ئەکاتە سفر ناقس دوو سفر ئەبێ بە سەری سەری ڕەگەکەمان ئەوە ئێساوە ناقسەن دوو سفر ئەوە ناقس یەک ئەوە ناقس دوو ئەوە خاڵە بوو بە ناقسەن دوو لەگەڵ سفر باشە سفر و یەک point چوار سفر و یەک point چوار ئێرە ئەکات دوو بە دوو یەک دوو ئەمە با ئەمە بکەین بە دوو باشە ئەمە دوو بە دوو بەڵێ باش مامۆستا وە حەوت بە سێ ئیتر عەلا کولێن دەرئەچێت ئەو کاتە خاڵەکان بە یەک بگەیەنە بەو شێوەیە وێنەی نرخی وێنەی ڕێکەمان بۆ دەرەچێت. چۆنیش ئەزانی ئەم وێنەی ئەم ڕوونکردنەوەی نەخشەیە وتمان ئەو خاڵانەی بەهای x ەکان دابنێ ئەبێت چیمان بۆ دەرچێتەوە y ەکانمان بۆ دەرچێتەوە ئێستا ناقسەن دوو دابنێ ناقس دوو زائیدەن دووە کاتە سفر کەواتە ڕێک وای دەرچەوە ئەمە ئەم خاڵە چی بوو ئەم خاڵە خوێنکارانی خۆشەویست ئەوە دوو دوو بوو وابوو ئەها لێرە دوو دوو ئەمە دوو لەگەڵ دوو بوو تەواوە ئەبێ x ەکە دوو دابنێم y ەکەمان بۆ دەرچێتەوە کە دوو ئەکات دوو کۆی دوو چەند ئەکات چوار ئەی ڕەگی چوار چەند ئەکات ئەکاتە دوو کاتە ڕێک نرخی y ەکە ئەکاتەوە. پرسیارێکی تر ئەویش ڕێک بێت بابزانین لە کتێبی ڕاهێنان هەمانەیان نیمانە لە کتێبی ڕاهێنانە بزانین پرسیارێکمان هەیە ڕێک بێت پێمان بڵێ وێنەکە بکێشە نەوەڵا نیمانە ئەی با لە کتێبی ڕاهێن لە کتێبەکەی خۆمانە بگەڕێن لە بەشە تاقیکردنەوە پێداچوونەوە هەیە ئەم پرسیارانە هەیە بەڵێ ئەمەمان هەیە ئەم پرسیارەمان هەیە پرسیاری نۆیە لە پێداچوونەوەی بەش لاپەڕە 33 پرسیاری نۆ پرسیاری نۆ لاپەڕە 33 لە پێداچوونەوەی بەش لە کتێبەکەماندا نووسراوە بە خاڵەکان ئەم وێنەیەم بۆ بکێشە بە خاڵەکان ئەم وێنەیەم بۆ بکێشە پێنج ناقسی x بەڵێ باش لەسەر چاو ئێساکانە وێنەکە کێشین وەکو گوڵ ئەڵێ بە خاڵەکان وێنەکە بکێشە بە خاڵەکان کورە خۆ بە قسەی مەکە ئەو کاتە بە ئارەزوی خۆتە حەزەکەی بە جێگۆرکێ بیکە بەو ڕێگای یەکەم جار پێم وتی بەردەمی x سال بۆ بەردەمی y موجە بەو ئەمانە با بزانین ئەمە بە خاڵەکان چۆن دەکێشرێت ناو ناو ڕەگەکەمان دێنە ناو ڕەگەکە باشە ناو ڕەگ بێنە هەموو جارێ گەورەتر و یەکسانی کە لە سفر ئەبێ سەرەتا چی بدۆزیتەوە بوارەکەی بدۆزیتەوە ئەبێتە بوار کە ناو ڕەگەکەت گەورەتر و یەکسان کرد لە سفر ئەبێ بە بوار ناو ڕەگەکەمان پێنج ناقسی x ە گەورەتر و یەکسانی کە لە سفر ئەو پێنجە موجەبە ئەڵێی ناقسەن x گەورەتر و یەکسانە ئەم پێنجە موجەبە کە ئەچێتە ئەوبەر ئەبێ بە ناقسەن پێنج هەردووکی دابەشی ناقس یەک ناقس یەک بکە x ئەماش ئەبێ بە پێنج ئاگادار بە بەڵام ئەگەر بە دابەشی ژمارەیەکی سالبت کرد یان کەڕەتی ژمارەیەکی سالبت کرد هێماکە چی لێ دێت بێگومان هێماکە هەڵدەگەڕێتەوە بێگومان هێماکە چی لێ دێت هێماکە هەڵدەگەڕێتەوە ئەو کاتە ئێسا ئەمە بوارەکەیە کەواتە بوارەکە بریتی بوو لە چی بوارەکەمان بریتی بوو بواری ئەم نەخشەیەمان بریتی بوو لە پێنج x بچووکتر و یەکسانە لە پێنج لە پێنج بچووکتر چیە چوارە سێیە دووە هەموو سالبەکانن یەعنی سالب مالانیهایە و پێنج تەواوە خوێنکارانی خۆشەویست لەبەرەوە یەکسانی لەگەڵا ئەبێ بۆ پێنجەکە بکەم ئەنجاکانە چیەکەم پێنجەکەمان هەیە ئەوە پێنجی x ەکەمان هەیە وتمان لێرە ناتوانین بە ئارەزوی خۆمان نرخ وەرگرین ئەبێ بەپێی ئەم بوارە وەریگرین x بچوکتر و یەکسانە لە پێنج ئەبێ لە پێنج بچوکتر وەرگری ئەو ژمارانە وەرگرە کە لەگەڵ پێنجەکە لێکت دەرکردن لەسەرەوە لە ژێر ڕەگا بێنە دەرەوە بۆ نمونە ئێساکانە چەندە چەند باشە یەک باشە بۆ چوگم پێنج ناقس لێرە ئەڵێ x بچووکتر و یەکسانە لە پێنج ئەبێ لە پێنج بچووکتر وەرگری گومانی تیانە وەنیە چواریش ئەبێت و چیش ئەبێت ئەگەر دوو دابنێم ئەکاتە ڕەگی سێ لە پێنج بچووکتر لێرە دای بنێم لە ژێر ڕەکا بێتە دەرەوە یەک تاو عیبی نییە زۆر بێ عیبە. خۆی سفریش زۆر مهمە هەموو جارێ دایبنیت. پێنج دائەنین باشە ئەبێ بە چی؟ ئەبێ بە f ی پێنج یەکسانە بە پێنج ناقسی لە شوێنی x ەکە ئەنووسم ئەو پێنجە ئەنووسم ئەبێ بە سفر. کەواتە ئەو پێنجەکەمان ئەمە ئەبێ بە چی؟ سەری ڕەگەکە چوار دابنێ. پێنج ناقسی چوار ئەو کاتە ئەبوو بە f ی چوار وەنیە ئەکاتە یەک ڕەگی یەکیش ئەکاتە یەک ئەوە کاتە یەک چوارەکە یەکی کرد. ئەی ئەگەر یەک دابنێم پێنج ناقسی چوار ئەگەر یەک دابنێم f ی یەک دابنێم پێنج ناقسی یەک ئەکاتە چوار ڕەگی چوار چەندەکە خوێنکارانی خۆشەویست ئەکاتە دوو. ئەگەر سفر دابنێم ئەکاتە چی ئەزیزانی دڵم؟ ئەکاتە f ی سفر ئەکاتە ڕەگی پێنج ڕەگی پێنجیش بە نزیکەی ئەکاتە دوو point شتێک وایە دوو point ئیتر هەر شتێک بکات دوو point ژمارەیەکمان بۆ دەرچێت ئەکاتە دوو point بۆ نمونە سێ کات چوارە کات هەرچەندێ بکات کێشەمان نییە. با بین ئەم پرسیارە وێنەکەی کێشین. باش x ەکەمان چەندە؟ پێنجە y ەکەمان سفرە یەک دوو سێ چوار پێنج ئەوە پێنج y ەکەشمان بریتی بوو لە سفر ئەو خاڵە بریتی بوو لە پێنج و سفر x ەکەمان بریتیە لە چوار وایە x ەکەمان بریتیە لە چوار ئەوە x ەکەمان بریتیە لە چوار ئەوە چوارە y ەکەمان چەندە؟ یەکە ئەمە یەک لە ڕێکی هەردووکیان خاڵێک دیاری ئەەکەین خاڵەکە ئەکەوێتە ئێرەوە چونکم لە ڕێکی چوارەکە و لە ڕێکی یەکەکە x ەکەمان یەکە ئەمە x ەکەمان یەکە y ەکەمان بریتە لە دوو ئەمە دوو باشە یەک و دوو ئەمە بێنەکەیەتی تەواوە ئەگەر x ەکە سفر بێت ئێرە سفرە y ەکەمان بریتە لە دوو point سێ تۆزێک لە پسەر و ئەوەیە سەیری کە خوێنکارانی خۆشەویست ببورن ئەگەر ئەم وێنانە تۆزێک نالەباریش دەرچن گردنمان ئازاکەن تر المهم بەس فێرتان کەین وێنەکان بەو شێوەیە دەرەچن. ئەمە وێنەی چی بوو؟ ئەمە وێنەی نرخی ڕەگی پێنج ناقسی x بوو. تەواوە مامۆسا؟ بەڵێ مامۆسا. ئەم خاڵە بریتی بوو لە یەک و دوو خاڵەکەی تریش چۆن بزانم ئەم وێنەی ڕوونکردنەوە ئی ئەم نەخشەیە پێویست ناکات لە ئیمتیحانی وزاریە ئەگەر عاقڵ بیت پێویست بە ئەم کێشانی ئەم وێنانە ناکات باشە پێویست بە کێشانی ئەم وێنانە ناکات تەنها بە پاسادان بیکە ئەبێ ئێستا ئەم خاڵە چەند و چەند بوو پێنج و سفر ئەبێ پێنج دابنەی وەڵامی y ەکە بکاتەوە پێنج ناقسی پێنج ئەکاتە سفر کەواتە وەڵامی y ەکەی کردەوە یەک دابنی ئەبێ دوو کاتەوە بەڵام ئەبێت وتمان پێشووتریش وتمان ئەبێت ئەو خاڵانە وێنەکە بەو خاڵانە ڕۆشت بێت باشە ئەبێ ئێستا x ەکەمان یەکە تەواوە y ەکەشمان بریتە لە دوو ئەبێ لە شوێنی x یەک دابنێن y ەکە دووم بۆ دەرەچێتە پێنج ناقسی یەک ئەکاتە چوار نرخی ڕەگی چوار چەند ئەکات ئەکاتە دوو ئیتر ئەو وێنەی ئەم نەخشەیە تەواوە ئەگەر بین وڵی پەڕەکان نازانم لێمان تێکچوو حەوت بوو هەشت بوو نۆ بوو شەش حەوت ئەمە بکەین بە هەشت ئەگەر بین ئەم نمونەیە هەر ئەو نمونەی ئێستا f ی x بە جێگۆڕکێ بکەین یاخود بمانەوێت ئەو وێنەیە پێنج ئەوە پێنجە بەو شێوەی وێنەی بکێشین یەک دوو سێ چوار پێنج ئەوە پێنجە باشە باش بەردەمی x ەکە چییە؟ بەردەمی x ەکە سالبە ئەی دەرەوەی بەردەمی x ەکە چییە؟ بەردەمی x ەکە سالبە ئەی دەرەوەی ڕەگەکە چییە؟ دەرەوەی ڕەگەکە بریتییە لە موجەب کەواتە ئەبێت بەرەو لای y موجەب ڕۆشت بێت لەگەڵ x ی چیا ڕۆشت بێت سالب ڕۆشت بێت یعنی بەو شێوەیە بەرەو لای ئەمە x ی سالب نییە خۆشەویستان ئەمە y موجەبیش نییە کەواتە بەرەو کوێ هاتووە بەرەو x ی سالب و y موجەب بەرەو x ی سالب و y موجەب ئەمەش ئەو ڕێگایە. بابەتێکی ترمان هەیە لێرە خوێنکارانی خۆشەویست پێش ئەفم کەن بە نمونەیەکیشتان بە هەڕەمەکی بۆ حلکەم ئەم جارە ئاوا بێت گریمان سێ ناقسی x بێت یان سێ زائیدی x بێت زائیدی دوویەکیش لە دەرەوە بێت با بزانین وێنەی ئەم ئەمە چۆن ئەکێشرێت هەر بە ڕێگەی خێرا بیکێشین ئەگەر ئەمە سەیری وەڵامەکە بکە سێ زائیدەن x وتمان بوارەکەی دێنین گەورەتر یەکسانی کەین بە سفر x گەورەتر یەکسانە لە ناقس سێ ئەمە x ەکەمان ناقس سێ خوێنکارانی خۆشەویست x ەکەمان ناقس سێ y ەکەمان چەنە ئەو ژمارەی کە لە دەرەوەی ڕەگ بوو نرخی ڕووت بوو هەر شتێک بوو ئەبێ بە نرخی y کەواتە چەندە دووە ئەوە x ە ئەمە y ە باش وتمان ئەگەر بە شێوەیەکی خێرا ئەم وێنەیە بکێشین. بابزانین چۆن چۆن دەرەچێت. ئێکسەکەمان ناقسەن سێ و دووە. سەری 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 ڕێگەکەمان بریتە لە ناقسەن سێ و دوو، یاک دوو سێ، ئەوە ناقسەن سێ دووی وایش یەک دوو. باشە چێتان پێمەڵێ ئەو وێنەیە بەرەو کوێ بڕۆم؟ ئەو وێنەیە بەرەو کوێ بڕۆم؟ باش ئێکسەکە چییە؟ ئەفو بەردەمی ڕێکە موجەبە وایە، بەردەمی ڕێکە موجەبە. ئەی بەردەمی ئێکسەکەش هەرچی هەردووکی موجەبە، کەواتە ئەبێ بڕوا بۆ لای موجەبەکان، ئەبێ بڕوا بۆ لای هەردووکی موجەب بێت وایە، ئەبێ هەردووکی موجەب بێت، کەواتە بەو شێوەیە ئەبێ هەردووکی موجەب بێت. ئەگەر ئاوا بیکێشی جوانتریشە. ئاوا بەو شێوەیە ئەڕات. ئەگەر حەستان کرد لە ماڵەوە ئەم پرسیارانە حلکەن زۆر زۆر باشە. ئێفی ئێکس یەکسانە بە ناقسەن ئێکس ناقسی دوو هەمووی بەتوانی دوو ناقسی دوو. ئەگەر توانیتان ئەم پرسیارانە حلکەن دەستان خۆش بێت. ئێفی ئێکس یەکسانە بە با ئەمان نرخی ڕووت بێت، نرخی ڕووتی ناقسەن ئێکس بە هەمان شێوە ناقسەن دوو ناقسی دوو بێت. باشە زۆر مهمە ئەگەر بتوانن لە ماڵەوە ئەو پرسیارانە حلکەن. و وێنەی ڕێگێکیشم بۆ حلکەن، ناقسەن سێ زائیدەن دوو ناقسی ئێکس، ئەمەش حلکەن زۆر باشە. ئەمانە بە هۆمۆڕێک بن. دوای ئەمە ئەم پرسیارانەم لە کۆمێنت بۆ دابنێن، لەو کۆمێنتی پەیجی پەیمانگای سلێمانی لەوێ بە کۆمێنتێک وەڵامەکان دابنێن. ئەگەر زانیتان ئەوە خێر علا خێر، نەشتان زانی من لە خزمەتانە ئەبم. باشە ئەمە خاڵی سێیە، ئەمە ناقسەن سێیە زائیدەن دوو ناقسی ڕەگی ئێکس ناقس ئێکس ناقسی دوو ناقسی دوو. باشە ناقس ئێکس ناقسی دوو بەتوانی دوو ناقسی دوو. ئەو ماجیکەکەمان تۆزێک گەورەیە، ئەوانە هەر ئاوا دەرەچن. کۆتا وێنەمان ماوە پشت بە خوای گەورە ئەگەر بیکێشین وێنەی هەڵگەڕاوەی نەخشە. خاڵی حوتەم بوو هەشتەم بوو وەڵاهی نازانم، عەلا کولیان هەڵگەڕاوەی نەخشە. چۆن وێنەی هەڵگەڕاوەی نەخشە ئەکێشم؟ هەڵگەڕاوەی نەخشە خۆشەویستانی من، خۆشەویستانی دڵی من، هەڵگەڕاوەی نەخشە ئەگەر ئێکسەکەت لە ژێر کرد بوو یاخود ئێکسیشت هەبێت لەسەری کرد هیچ کێشەی نییە، نەخشەیەکی ڕێژەیی بێت. هەڵگەڕاوەی نەخشە ئەبێت نەخشەیەکی ڕێژەیی بێت، ناقسەن لێرە ناقس بێت لەسەر ئێکس. وێنەی ئەمانە چۆن دروست ئەبێت؟ سەیرێکی من کەن خۆشەویستانی دڵم، وێنەی ڕوونکردنەوەی ئەمانە بەو شێوەیە دروست ئەبێت کە ئەڵێ هەڵگەڕاوەی نەخشە. هەرچەندە لە بەریان مەکە هەموو شتێک بە خاڵ خلەکرێت، هەر خاڵی بۆ دابنێ وەڵامەکان دەرەچێت. ئێسا لێرە یەک لەسەر ئێکسە، هەر کاتێک لێرە موجەب بوو ئەو وێنەیە بەو شێوەیە دەرەچێت هەڵگەڕاوەکەی، یعنی لە چارەگی چەنەم و چەنەمدا، یعنی لە چارەگی یەکەم و چارەگی سێدا، تاک چارەگی تاکدا ئەگەر موجەب لەسەر ئێکس بوو. ئەگەر ناقسەن یەک لە ئەمە پێی ئەڵێن هەڵگەڕاوەی نەخشە. ئەگەر ناقس یەک لەسەر ئێکس بوو ئەو کاتە لە عەکسی چارەکان، لە چارەگی دوو، لە چارەگی چەند، لە چارەگی چوار، چارەگی دوو، چارەگی چوار، ئەوە وێنەکەیەتی. باشە ئەگەر بین پرسیارێ حەلکەین لە ناو کتێبەکەیە، وێنەیەکمان هەیە، بەس ئاگادار من چ ژمارەیەک ژێرە ئەکا بە سفر. بێگومان مامۆستا سفر، ئەو کاتە ئەو سفرە ئەبێ بە دەرکەنار، ئەبێ بە دەرکەناری ستونی. دەرکەناری ستونی وێنەکە پێیدا ناڕوات. باشە لە هیچ شوێنێک وێنەکە ناڕێت. پرسیارێکمان هەیە، ئەم پرسیارەتان بۆ حەلەکەم. پرسیاری دا یەک لەسەر ئێکس ناقسی یەک، یەک لەسەر ئێکس ناقسی یەک، ئێفی ئێکس یەکسانە بە یەک لەسەر ئێکس ناقسی یەک. خوێنکارانی خۆشەویست، سەرەتا چ ژمارەیەک ژێراکا بە سفر؟ بێگومان یەک. ئەو کاتە بوارەکە بریتییە لە هەموو ژمارە ڕاستیەکان بێجگە لە یەک. بێجگە لە چی؟ بێجگە لە یەک، چونکم یەک ژێرەمان بۆکا بە سفر. ئەم یەکەش ئەبێ بە دەرکەناری ستونی. ئەبێ بە دەرکەناری چی؟ ئەبێ بە دەرکەناری ستونی. خشتەیەکم بۆ دروستکە، ئەمە ئێکس ئەمە وای. باشە گیانی مامۆسا، بەس لێرە نابێ یەک وەرگری چونکم ژێرەی کەتەکە ئەکا بە سفر یەک لەسەر سفر پێناسە نەکراوە هەر خاڵێکی تر وەرەگری هیچ کێشەی تیا نییە بێجگە لە یەک چی خاڵێک وەرەگری بە موجەب و سالبەوە کێشەت نەبێت ئەگەر سفر وەرگرم باشە ئەگەر سفر وەرگرم با بزانین ئەبێ بەچی ئەگەر سفر وەربگرم یەک لەسەر ئەبێ بە یەک لەسەر سفر ناقس یەک ئەگەر ناقس ئەبێ بە ناقس یەک لەک لەسەر ناقس یەک ئەکاتە ناقس یەک ئەوە سفر باشە ئەگەر چی وەربگرم ئەگەر بۆ نمونە دوو وەربگرم دووی موجەب وەرگرم دوو ناقسی یەک ناکاتە یەک بێگومان وایە یەک لەسەر یەکیش ئەکاتە یەک ئەوە ئەویش بۆ نمونە ئەگەر ناقسەن پێنج وەرگرم خوێنکارانی خۆشەویست یەک لەسەر ناقس پێنج ناقس یەک ئەکاتە ناقسەن شەش ئەکاتە ناقس یەک لەسەر ناقس شەش ئەکاتە ناقسەن سفر و point شتێک ئەکات یەک لەسەر ناقسەن شەش ئەکاتە سفر و point ژمارە یەک دەکات هەر چەندێک بکات بابزانین وێنەکەی چۆنە کێشێت ئەو کاتە ئەبێ کام لە وێنەکانی سەرەوە دەرچێت لەبەرئەوەی سەرەوە موجەبە بێگومان ئەبێ لە ئەو دوو چارەگەیا دەرچێت ئەبێ ئەوانە دەرچێت باشە مامۆستا گیان دەست پێ بکە خاڵەکان دابنێ x ەکە سفرە y ەکەش ناقس یەکە سفر و ناقس یەک کوێ خوێنکارانی خۆشەویست ئێرە سفر و ناقس یەکە تەواوە ئەم خاڵە بریتە لە سفر و ناقس یەک تەواو x ەکەت سفرە y ەکەشت بریتە لە ناقس یەک ئەمە خاڵی یەکەمیان ئەمە خاڵی یەکەمیان x ەکەت دووە y ەکەت یەکە یەک دوو y ەکەت چەندە y ەکەت یەکە ئەمەش لە ڕێکی هەردووکیان خاڵێکی تر ئەوە ئەویش ئەمە دووی x ئەمەش یەکی y ئەمە ئەم خاڵە ئێ x ەکەمان ناقس پێنجە یەک دوو سێ چوار پێنج باشە پێنج y ەکە ناقس سفر و point شتێکە یانی ئێرە ئەکات ئەم خاڵە ئەکات ئەگەر لە ڕێکی هەردووکیان خاڵێک دابنێم ئێرە ئەکات تەواوە خوێنکارانی خۆشەویست زۆر باشە دێین چیەکەین بەڵام ئێمە ئەبێ ئاگابداری ئەو ژێرە بین چ ژمارەیەک ژێرەی کردە سفر بێگومان بێگومان یەک ئەو کاتە ئەو یەکە ئەبێ بە دەرکەناری ستونی یعنی وێنەکە پێیدا ناڕوات وێنەکە پێیدا ناڕوات باشە با وێنەکە بکێشین ئەمە خاڵێک بوو ئەمەش خاڵێکی تر بوو ئەتیادی وێنەکەمان بەناو خاڵەکەی ئەکێشین ئەوە ئەو باشە ئەوە عەلاکولن ئاوا دێتە خوارێ ئەمە لایەکیان لاکەی تریان ئەوە لاکەی تریشان تا خاڵ زۆر وەرگری وێنەکە بە جوانتر دەرەچێت تا خاڵ وەرگری ئێسا بۆ نمونە یەک و نیو وەرگرتە خاڵەکە ئەبوو بە y ەکە تۆزێک بەرەو سەروتر ئەڕۆشت ئەو کاتە ئەیکردە ئێ یەک و نیوەکە ئێرێ y ەکەش ئیتر جوانتر ئەو وێنەیە دەرەچوو بە ئەو شێوەیە باشە خوێنکارانی خۆشەویست کەواتە وێنەی هەڵگەڕاوە بەو شێوەیە لە ئیمتحانیشا چۆن ئەزانی ئەم وێنەیە چۆن ئەزانی ئەم وێنەیە ئی ئەم نەخشەیە ئەم خاڵە چەند و چەند بوو ئەم خاڵە x ەکەی دوو بوو ئەی y ەکەی چەند بوو y ەکەشی یەک بوو ئەبێ دوو دابنێ یەک دەرچێتەوە دوو ناقس یەک ئەکاتە یەک یەک لەسەر یەک ئەکاتە یەک ئەبێ ئەم خاڵە چەند و چەند بوو خوێنکارانی خۆشەویست x ەکەی سفر بوو y ەکەشی ئەم خاڵە ئەم خاڵە x ەکەی سفر بوو y ەکەی چەند بوو ناقس یەک بوو ئەبێ سفر دانەی ناقس یەک دەرچێتەوە سفر ناقس یەک بێگومان ئەکات ئەها سەیریکی من کەن سفر ناقس یەک ئەکاتە ناقس یەک یەک لەسەر ناقس یەک ئەکاتە ناقس یەک کەواتە ئەم وێنەی ئی ئەمەیە با لەسەر کتێبی ڕاهێنانەکە وێنەی نەخشەی سێجاشتان پێ بڵێم وێنەی نەخشەی سێجا هەمیشە وەکو پیتی N ی ئینگلیزی وایە ئێسا تۆ لە ئیمتحانی وزاریایت باشە خوێنکارانی خۆشەویست ئەگەر تەڵخیش بێیان بابۆتان بێن ورد بێ بابۆتان بێنمە نزیک تۆ چۆن نەزانیت ئەمە توانەکەی سێ گەورەترین پلە سێیە وایە کەواتە ئەم وێنە ئی ئەوە خاڵی باەکە خاڵی دووەم وێنەکە ئی بایە باشە لەبەرئەوەک x ەکە توانی سێیە کەواتە وێ پیتی N ی بۆ ئەبێت من چۆن بزانم لە ئیمتحانی وزاریە ئەم وێنەیە ئی ئەم نەخشەیە باشە با پێتان بڵێم ئەو خاڵانە دیاری بکە کە وێنەکە پێیدا ڕۆشتە بۆ نمونە ئەمە خاڵێک ئەمە خاڵێک ئەمە خاڵێک هەر زۆر ئاسانن x ەکە سفرە ئەبێ y ەکەش هەر سفر دەرچێتەوە ئەبێ لە ناو نەخشەکەیا بچۆ دوا بچۆ لە بچۆ لە ناو نەخشەکەیا سفر دابنێ بێگومان ڕێک ئەبێ ئەو خاڵەی y ەکە دەرچێتەوە کە سفر ئەکات با بزانین وایە سفر ناقس یەک ئەکاتە ناقس یەک ناقس یەک توانی سێ ئەکاتە ناقس یەک ئەوە ناقس یەکی کرد ناقسەن سفر ئەوە هەر سفر ئەکات لەگەڵ یەک ناقس یەک کۆ یەک ئەکاتە سفر ئەمە باش ئەمە ئەمیانمان زانی ئەمە x ەکەت یەکە ئەی بێ گومان ئەمە لەسەر تەوەرەی x ە خوێنکارانی خۆشەویست y سفرە. یعنی ئەم خاڵە بریتە لە یەک و سفر. ئەبێ من یەک لە نەخشەکە دابنێم وایەکەم بۆ دەرچێتەوە، سفرم بۆ دەرچێتەوە. یەک ناقز یەک ئەکاتە سفر، ئەوە هێر هیچ لای بە. ناقسەن یەک بەتوانی دوو ئەکاتە ناقز یەک، ناقز یەک کۆ یەک ئەکاتە سفر، ئەوەنی سفرم بۆ دەرچووە. و بە هەمان شێیە، بە هەمان شێوە ئەم سێیە، باشە ئەمە سێیە، ئەمە لەبەر لەسەر تەوەری ئێکس ئەکاتەوە وایەکەی سفرە، ئەبێ سێ دابنێم سفر دەرچێتەوە. سێ ناقز یەک ئەکاتە دوو، دوو بەتوانی سێ ئەکاتە هەشت، ئەوە هەشت، باشە ئەوە کردی هەشت. ناقسی سێ بەتوانی دوو ئەکاتە نۆ، ئەکاتە نۆ کۆی یەک، هەشت کۆی یەک ئەکاتە هەشت و یەک ئەکاتە نۆ، نۆ ناقس نۆ ئەکاتە سفر، کەواتە نرخی وایەکە دەرچووە. باشە سپاس بۆ خوای گەورە. ئەمە وانەی یەکەم، لەوانەی یەکەم وێنە ڕوونکردنەوەیەکانمان خوێند. ئەوەی خاڵی دووەم کە ئەی خوێنین یەکتر بڕینەکانە، یەکتر بڕینەکانە. باش یەکتر بڕینەکانیش بە دوو شێوە دێنەوە. ئەگەر یەک نەخشەی پێم دابوو چۆن یەکتر بڕینەکانی بدۆزمەوە، و یان ئەگەر دوو نەخشەی دابوو چۆن یەکتر بڕینەکانی بدۆزمەوە. ئەگەر یەک نەخشەی دابووتی یەکتر بڕینەکان بدۆزەرەوە، ئەو کاتە بۆ یەک نەخشە، ئەگەر نەخشەکەمان خاڵی ئەلف یەک نەخشەمان هەبێت، یەک نەخشەمان بداتێ، پێمان بڵێ یەکتر بڕینەکان بدۆزەرەوە. ئەو کاتە دوو یەکتر بڕینمان هەیە، خاڵی ئەلف یەکتر بڕین لەگەڵ ئێکس، یەکتیان جوانترە بڵێن یەکتر بڕینی ئاسۆیی. یەکتر بڕینی ئاسۆیی یعنی یەکتر بڕین لەگەڵ تەوەرەی ئێکس، لەسەر تەوەرەی ئێکس شتێک سفرە، کەواتە وای بکە بە سفر. کە کوتت یەکتر بڕینی ئاسۆیی، ئەوە بچۆ نرخی واکە بکە بە سفر. خاڵی باەکە یەکتر بڕینی ستونیمان هەیە. لە یەکتر بڕینی ستونی یعنی نرخی وای، ستونی یعنی نرخی وای لەگەڵ یەکتر بڕینی ستونیا یەکسەر بچۆ ئێکسەکەم بۆ بکە بە سفر. ئەمە بۆ یەک نەخشە داوا یەکتر بڕینەکانی کرد. با پرسیارێک بێنم هەر لە کتێبە جوانەکەی خۆتان پرسیارێکتان بۆ بێنم بزانم یەکتر بڕینەکان چۆن دۆزمەوە. با پرسیارەکە تۆزێ قورس بێت. یەکتر بڕینەکان خاڵی چاودێریەکەمان هەیە. خاڵی چاودێری ئەڵێ یەکتر بڕینە ئاسۆی و ستونیەکانی ئێفی ئێکس یەکسانە بە ئەم بێ بێگومان بەشی یەکەمە، بەس پەڕەکان وەڵا لەبیرمان چوو. ئینشەڵا پشت بەخوای گەورە بۆ لایڤەکانی تر. خوێنکارانی خۆشەویست، هیوادارم ئەم لایڤانە سوودێکی باشیان لێبینن. ئینشەڵا save بن هەم لە یوتیوبەکەی خۆم و هەم لە یوتیوبەکەی پەیمانگای لە page ی پەیمانگای سلێمانی ئینشەڵا ئەمێننەوە. ئێکس توانی چوار ناقسی یەک. خوێنکارانی خۆشەویست، ئەم پرسیارەی داوە بە جەنابەت، ئەڵێ یەکتر بڕینە ئاسۆیی ستونیەکان بدۆزەرەوە. ئەڵێ چی بدۆزەرەوە؟ ئەڵێ یەکتر بڕینی ئاسۆیی و ستونیم بۆ بدۆزەرەوە. ستونی چی لێ بکە بدۆزەوە. ئەو کاتە حەزەکەی بیکە بە دوو بەشەوە. یەکتر بڕینی ئاسۆیی لە یەکتر بڕینی ئاسۆییە ئەوە چیمانە کرد بە سفر، وایمانە کرد بە سفر، یعنی هەموو نەخشەکەمان یەکسانە کرد بە سفر. لە یەکتر بڕینی ستونیدا یەکتر بڕینی ستونی یعنی نرخی وای ئەوە ئێکسەکە یەکسانەکەی مە سفر. باشە گیانی مامۆستا سامان، یەکتر بڕینی ستونی لە شوێنی هەر ئێکسێک چی دائەنین؟ سفر دائەنین. لە یەکتر بڕینی ستونیا لە شوێنی هەر ئێکسێک سفر دائەنین. باشە با بزانین ئەبێ بەچی؟ ئەبێ بە ئێفی سفر یەکسانە بە سفر توانی چوار ناقسی یەک. بێگومان ئەم وەڵامە ئەکاتە چی؟ ئەم وەڵامە ئەکاتە ناقس یەک مامۆسا. کەواتە خاڵەکە چی و چی دەرچوو؟ ئێکسەکەمان بریتی بوو لە سفر و ئەو وەڵامەی کە بۆمان دەرچوو بریتیە لە نرخی وای. ئەمە ئێکس ئەمە وای. کە ئەڵێ وایەکە بکە بە سفر یعنی ئێف یعنی وای، یعنی هەموو نەخشەکە یەکسان بکە بە سفر. ئەو کاتە ئەڵێم ئێکس توانی چوار ناقسی یەک یەکسانەکەم بە سفر. باشە ئەڵێم ئێکس توانی چوار ئەم ناقزیەکە ئەچێتە ئەو بەر ئەبێ بە یەک. لێرە خوێنکاری خۆشەویست لێرە عرقلەیەکی بۆ دروست ئەبێ، ئەڵێ خوایە ئەم نرخە ئێساکانە من ئەگە بە پاسەدانیش بکەم یەک بەتوانی یەک ئەکات، یەک بەتوانی چوارەکاتەوە یەک. هەر کاتێک توانەکە جووت بوو لەو بەرژمارەیە کتە بوو دڵنیا بە دوو وەڵام ئەکات. هەر کاتێک توانەکە جووت بوو لەو بەرژمارەیە کتە بوو بەڵام بە مەرجێک ژمارەکە چی بێت؟ موجەب بێت. ئەو کاتە کاتێک ڕەگی توانی چواری بۆ وەرئەگریت، کاتێک چی بۆ وەرەگری خوێنکارانی خۆش؟ ڕەگی توانی چواری بەرگری، ئەو کاتە دوو وەڵام دەرەچێت. ئەو یەکە بکەرە ژێر ڕەگەوە ئەکاتە یەک، بەڵام بە چی و چی بینوسە؟ بە زائید و ناقص بینوسە. جارێکی تر هەر کاتێک توانەکە جووت بوو ئەو بەرژمارەکە موجەب بوو، دوو وەڵام دەرەچێت، یەکێک بە موجەب یەکێک بە سالب، ئەو دوو وەڵامە بۆ دەرچوو، بۆ بەو شێوەیە دەرچوو، ئێستا ئەو یەکە بخەرە ژێر ڕەگی توانی چوارەوە، ڕەگی یەک بە توانی چوار ئەکاتە یەک، یەکسەر زائید و ناقسی بۆ دانێ، ئەگەر ئێستا شانزە بوویایە ڕەگی چوارجای شانزەی کردە دوو ئەتکردە زائید و ناقس دوو. باش ئەو کاتە وەڵامەکە چی دەرەچێت لێرە دوو خاڵمان دەرئەچێت کە تێیدا تەوەرەی x ئەبڕن یان یەکتبڕینی ئاسۆیی یان یەکتبڕین لەگەڵ تەوەرەی x y ەکەت کردوە بە سفر لە هەردووکیانە y ەکە سفرە نرخی x ەکان چەند و چەندن دانێکیان ناقس یەکە و دانێکیشیان یەکە باش بەڵام پاسادان بکەرەوە بە تایبەتی ئەم پاسادانکردنە بۆ دووشت زۆر مهمە بۆ نرخی ڕووت و ڕەگ بۆ ئەم دوانە هەر یەکسەر مەڵێ وەڵا بەهای x ەکەم دۆزیەوە ئەبێ بە ئەنجامەکەی من نەخێر زۆر جار نرخی ڕووت و ڕەگ و کەرت و کەرتیش بێگومان کەرتیش پاسادانی ناکات باشە پاسادانی ناکات بە تایبەت با ئەو سێ شتە نرخی ڕووت ڕەگ کەرت ئەو سێ نەخشەیە بچۆ پاسادانیان بکە بەبێ گومانی چوکم زۆر جار ئەو وەڵامانە دەرناچن با بۆ تاقیشان بکەینەوە بزانین وەڵامەکانی ئێمە ڕاستمان حەکردون یان لە شوێنی هەر x ێک یەک دابنێ یەک توانی چوارە کاتە یەک یەک ناقس یەک کاتە سفر ئەوە ڕاستە ناقس یەک دابنێ ناقس یەک بە توانی چوارە کاتە یەک یەک ناقس یەک کاتە سفر کەواتە صح دەست خۆش ئەوە یەکتبڕینی ستونەکە کە x مان کردە بە سفر لە شوێنی هەر x ێک سفر دابنێ سفر توانی چوارە کاتە سفر سفر ناقس یەک کاتە ناقس یەک ئەویشان صح خۆی زۆر حەزم لێ نییە پرسیاری مناڵانەتان بۆ حلکەم حەزم لێیە پرسیاری قورستان بۆ حلکەم پرسیاری قورستان بۆ حلکەم پرسیاری قورسیش بێگومان لە کتێبی ڕاهێنانە ئیشەڵا بە ئەو پرسیارانە حلکەین ئیشەڵا ئینجا پرسیارەکانی کتێبی ڕاهێنانیشتان بۆ حلەکەم ئەم پرسیاران جان ئەمە هەروانە یەک بۆ یەکە کاک ئەحمەد لێوە دیار نییە تەلەبەکە بۆ یە نووسم ێساکان لەکوێ پرسیاری یانزە تا چواردە داوا یەکتبڕینی ڕوونکردنەوەکە لەگەڵ هەردوو تەوەرەی پۆتانەکان داوا یەکتبڕینەکانمان لێ ئەکات بۆ نمونە ئێستا پرسیاری سێنزە زۆر مهمە پرسیاری یانزە با حلیان کەین یەکتبڕینەکان با بدۆزینەوە پرسیاری یانزە حلەکەین باشە ئەمە لە کتێبەکەیە لاپەڕە دە پرسیاری یانزە چی بنووسم؟ ڕاهێنانی ئەوەندە بۆندە پرسیار. بەڵێ لاپەڕە دەیە لاپەڕە دە پرسیاری یانزە داوا چیمان لێکات یەکتبڕینەکان یەکتر بڕینەکانی هەردوو تەوەرەی پۆتان هەردوو تەوەرەی پۆتان بابزانین پرسیاری یانزە داوا چیمان لێکات حلەکەی چۆنە ئەڵێ f ی x یەکسانە بە x توانی دوو باشە گیانی مامۆسا زائیدەن x ناقسی دوو بابزانین خاڵەکان یەکتبڕینی چۆن دۆزینەوە لەگەڵ هەردوو تەوەرەی پۆتانەکان بیکە خشتەکە بکە بە دوو بەشەوە لەگەڵ خاڵ یەکتبڕینی ئاسۆیی یەکتربڕینی ئاسۆیی یەکتربڕینی ئاسۆیی تەوەرەی x ە خوێنکارانی خۆشەویست y تێیدا چییە y تێیدا سفرە ئەمە ئەم قسەیە بەو مانایە دێت یەعنی لەسەر تەوەرەی x y سفرە کە پێی وتی یەکتربڕینی ستونی خۆی ستونی یەعنی y کەواتە لەسەر تەوەرەی y هەر تەوەرەی y هەموو ژمارەکانی x تیاندا چییە هەموو ژمارەکانی x تیاندا سفرە با یەکتربڕینی ئاسۆی بدۆزینەوە یەکسەر یەکتربڕینی ئاسۆیەنی هەموو ئەم نەخشەیە f ە f یەعنی y هەموو نەخشەکە یەکسان بکە بە سفر بەڵێ باش مامۆستا x دووجا زائیدەن x ناقسی دوو یەکسانی ئەکەم بە سفر ئەوە هەموو نەخشەکەم یەکسان کرد بە سفر ئەمە لە سێ لە سێ بەش پێکهاتووە کەواتە بە ڕێگەی تاقیکردنەوە ئەیکەم بە دوو بەشەوە باشە خوێنکارانی خۆشەویست لێرە زۆر وریابن ئەمە لە پۆلی دا خوێندراوە بابزانین چۆن ئەیکەین بە دوو بەشەوە و هێمای زاید و ناقسەکانیش چۆن دائەنێم ئێرە موجەبە موجەب کە ڕەتی موجەب ئەکاتە موجەب باشە و موجەب کە ڕەتی سالب ئەکاتە سالب زانیتان چۆنم دانا موجەب و موجەب ئەکاتە موجەب موجەب و سالب ئەکاتە سالب یەکەم و یەکەم و دووەم کەڕەت کە دووەم و سێیەم کەڕەت کە بۆ هێماکانیان ئەو وەڵام ئینجا ئەبێ تۆ دوو ژمارە بێنیت دوو ژمارە بێنی ئەبێ ئەو دوو ژمارە کەڕەتیان بکەی بکاتە ناقس یەک و کۆشیان بکەیەوە ئێرە چەندە بکاتە یەک من لێرە یەک و ناقس دوو دائەنێم ئەبێ ڕاست بێت یەک کەڕەتی ناقس دوو ئەکاتە ناقس دوو نا عەفو غەڵەتە لێرە غەڵەتە چونکم یەک کەڕە ناقس دوو ئەکاتە ناقس دوو بەڵام یەک کۆی ناقس دوو ئەکاتە ناقس یەک لێرە غەڵەتە ئەمیان ئەکەم بە ناقس یەک ئەمیان ئەکەم بە کۆی دوو ئێستا ڕاستە باشە ناقس یەک کەڕەتی دوو ئەکاتە ناقسەن دوو ناقسەن یەک کۆی دووی بکە ئەکاتە یەک کەواتە ئێستا ڕاستە ئەبێ کەڕەتی بکەی بکاتە ڕادەی کۆتایی و کۆشی بکەیتەوە بکاتە ڕادەی ناوەڕاست. ئینجاکانە دوو کەوانەمان هەیە، هەر جارێ و کەوانەیەک یەکسان بکە بە سفر. جارێک ئەڵێم x ناقس یەک یەکسانە بە سفر و یان x زائیدەن دوو یەکسانە بە سفر. ئەگەر x ناقس یەک ئەوە ناقس یەکە ئەچێتە ئەو بەر، بێگومان x ەکەمان بریتییە لە یەک. ئەوە ئەویان. ئەمیان ئەمە ئەمە موجەب دووەکە ئەچێتە ئەو بەر ئەبێ بە x یەکسانە بە ناقس دوو. کەواتە ئێستا من دوو خاڵم بۆ دەرچوو. کەواتە من دوو خاڵم بۆ دەرچوو بۆ یەکتربڕینی ئاسۆیەکە. x ەکە جارێک ناقس دووە و جارێکیش x ەکەمان یەکە. تەواوە خوێنکارانی خۆشەویست، نرخی y ەکەمان لە هەردووکیانە سفرە. ئەوە تا خۆ من لەسەرەوە کوتومە سفرەکان. چۆن بزانم ڕاستم حل کردووە؟ ئەبێ لە ناقس دووەکە لە شوێنی x ەکە دابنێم وەڵامەکە چیم بۆ دەرچێتەوە؟ سفرم بۆ دەرچێتەوە. با بزانم ناقس دوو بەتوانی دوو ئەکاتە چوار. تەواوە؟ لە شوێنی x ەکە گوتم ناقس دوو دابنێ، لێرە ناقس دوو، لێرە ناقس دوو، ئەمەی لێ دەرکە. وەڵامەکە بەخوا سفر ئەکاتەوە. سوێنە دوا بخۆم یا نەیزانی؟ ناقس دوو دانێم، ناقس دوو بەتوانی دوو چوار ئەکات. کۆی ناقس دوو ناقسی دووش، ناقس دوو ناقس دوو ئەکاتە ناقس چوار، لەگەڵ چواری موجەب ئەکاتە سفر. یەک دابنێ، یەک دوو جا ئەکاتە یەک، یەکە ڕێ یەک ئەکاتە یەک، یەک و یەک ئەکاتە دوو، دوو ناقسی دوو ئەکاتە سفر. کەواتە سەح. ئێ یەکتربڕینی ستونیەکە ئاسانە خوێنکارانی خۆشەویست. با لێرە شتێکتان پێ بڵێم، یەکتربڕینی ستونی یان قەت قەت نیمانە، یان هەر نیمانە، یان یەک دانەمان هەیە. ئەوە بگریتە گوێ زۆر مهمە. یان یەک یەکتربڕینی ستونیمان هەیە یان هەر نیمانە، بەڵام یەکتربڕینی ئاسۆیی هە پێدەچێت یەک دانەمان نەبێت، پێچێت نیمان بێت، پێچێت لە یەک دانە زیاترمان هەبێت. لە شوێنی x ەکە سفر دابنێ بۆ یەکتربڕینی ستونیەکە ئەبێ بەچی؟ f ی سفر یەکسانە بە سفر دوو جا زائیدی سفر ناقسی دوو. وەڵامەکە ئەکاتەوە چەند؟ ئەکاتەوە ناقس دوو. ئەو کاتە چی و چیمان بۆ دەرچوو؟ x ەکەمان بریتیە لە سفر، y ەکەمان بریتیە لە ناقس دوو. چۆن بزانم ڕاستە؟ لە شوێنی هەر x ێک سفر دابنێ، سفر دوو جا ئەکاتە سفر، کۆی سفر ئەکاتە سفر، سفر ناقس دوو ئەکاتە ناقس دوو. ئەویش سەح. پرسیارێکی تر هەر لە ڕاهێنانەکان، پرسیاری دوانزە. x دووجا ڕەگی 25 ناقسەن x دووجا. لە پشتی ئەم کارە چاکانەوە کاک ئەحمەد لە پشتیانە. یاخوا خوای گەورە سەلامەتی کاو بیهێڵێ بۆ ئێمە ئینشاءڵڵا. ئەمە بێگومان نەخشەی f x یەکسانە بە ئەمە. باشە؟ باشە ئەگەر نەخشەیەکم هەبێت یەکسان بێت بە ئەم نەخشەیە، f x ێکم هەبێت نەخشەکەم بریتی بێت لە ئەمە، چۆن یەکتربڕینەکانی بدۆزمەوە؟ بیکە بە دوو بەشەوە. یەکتربڕینی چیمانەیە خوێنکارانی خۆشەویست؟ ئاسۆیی. ئەمە یەکتربڕینی ئاسۆیی. لە ئاسۆیی یعنی x لەسەر تەوەرەی x چی سفرە y بکە بە سفر. یەکتربڕینی ستونی، ستونی یعنی y چی بکە بە سفر، x ەکەم بۆ بکە بە سفر. با جارێ ئەمەیان حلکەین، x ەکەمان با x ەکە بکەین بە سفر. ئەبێ بەچی؟ f ی سفر یەکسانە بە سفر دوو جا کەڕەتی 25 ناقسی سفر بە توانی دوو، هەر ئەکاتەوە سفر، سفر دوو جا ئەکاتە سفر، وایە ڕەگی 25 ئەکاتە پێنج، پێنج کەڕەتی سفر ئەکاتە سفر. کەواتە ئەو وەڵامە چی دەرچوو؟ ئەو وەڵامە بریتی بوو لە سفر و سفر. خوێنکارانی خۆشەویست، ئەگەر ئەو پرسیارە بەو شێوەیە بوویایە، ئەو x دوو جایی لەگەڵانە بوویایە، باشە ئەگەر ئەو پرسیارە ئاوا بوویایە، نووسرا بوویایە x دوو جا ناقسی 25، ئەو کاتە یەکتربڕینی ستونیمان نەئەبوو. ئەگەر پرسیارەکە بە ئەو شێوەیە بوویایە، ئەگەر بنووسرایە x دوو جا ناقسی 25، ئەو کاتە یەکتربڕینی ستونیمان نەدەبوو. بۆ لە یەکتربڕینی ستونیا x کە بە سفر، سفر دوو جا کاتە سفر، سفر ناقس 25 ناکاتە ناقس ڕەگی 25. ئێ ئەوە هەر ژمارەیەک لەژێر ڕەگی دوو جا بێت و سالب بێت، بەڵام ئێرە جووت بێت، ئەو کاتە ژمارەیەکی ناڕاستیە، دانە نییە لە R، یعنی ژمارەکە چییە؟ ناڕاستیە. باشە ئەو کاتە ئەتگوت یەکتربڕینی ستونیمان نییە. یەکتربڕینی ئاسۆیی y بکە بە سفر، چی بکەین بە سفری y بکە، یعنی هەموو نەخشەکە یەکسان بکە بە سفر، لە شوێنی f x ەکە سفر دابنێ، هەموو نەخشەکە یەکسان بکە بە سفر. x دوو جا ڕەگی 25 ناقسی x دوو جای بکە بۆم یەکسان بکە بە سفر. ئەمە دوو کەوانەیە، بێگومان ئەمە کەوانەی یەکەمە و ئەوەش کەوانەی دووەمە. کەوانەی یەکەم یەکسان کە بە سفر، x دوو جا یەکسانە بە سفر. لەوەوە ئەگەر ڕەگی بۆ وەرگرم خوێنکارانی خۆشی، ڕێک بۆ هەردوو لا وەرگن چونکم دووجا بە ڕەگ دەڕوات باشە ڕەگی سفر زاید و ناقسیشی نییە ئێمە لەو لا وتمان ئەبێت جارێک بە موجەب جارێک بە ناقس دەرچێت وابوو ئەوە گەر ژمارەیەکی موجەب بێت بێجگە لە سفر ئەگەر سفر بوو ئەو کاتە هەر وەڵامەکە خۆی ئەکاتەوە x یەکسانە بە سفر بۆ چونکم سفر سالب و موجەبی نییە بەس ئەگەر هەر ژمارەیەکی تر بوویە ئەتگوت زائید و ناقس ئەمە x یەکسانە x دووجا یەکسانە بەس ئێکسێکمان دۆزیەوە سفر یان کەوانەی دووەم یەکسان بکە بە سفر باشە ئەڵێن 25 ناقسی x دووجا بەڵێ باش مامۆستا هەموو یەکسان بکە بە سفر جارێک کەوانەی یەکەم یەکسانە بە سفر جارێک کەوانەی دووەم یەکسان بە سفر لێرە بە عەکسی پرسیارەکەی ترەوەیە باشە لێرە توانی دوو هەبوو ڕەگمان بۆ وەرگر ئەی لێرە ڕەگ هەیە دەی خۆتان بیڵێن ئەبێ توانی دووی بۆ وەرگرم بێگومان ئەبێ توانی دووی بۆ وەرگرم 25 ناقسی x دوو جای بکە ئەوە ئەبێ توانی دوو بۆ هەردوو لا وەرگرم بۆ ئێرەش و بۆ ئێرەش دووەکە و ڕەگەکە ئەڕوات بەیەکەوە ئەبێ بە 25 ناقسی x دووجا تەواوە خوێنکارانی خۆشەویست یەکسانە بە سفر سفر دووجا ئەکاتە سفر ئەویشیان ئەتوانی بیکەی بە جیاوازی نێوان دوو دووجا بەڵام لێکیان جیا بکەرەوە x دووجا یەکسانە بە 25 ئەوە ئەوەیە x یەکسانە کاتێ ڕەگی بۆ وەرەگرم ڕەگی دووجای 25 ئەکاتە چەند ئەکاتە پێنج بەڵام وتمان بە چی و چی بە زائید و ناقس خوێنکارانی خۆشەویست گومانت لەوە نەبێت کە ئەم ئەم شتە لە سەتا سەد ڕاستە بچۆ پاسەدانی کە پێنج توانی دوو ئەکاتە 25 ناقس پێنجیش توانی دوو هەر ئەکاتەوە 25 کەواتە دوو بەهامان بۆ x دەرچوو جارێکیان ناقس پێنجی موجەب جارێکیان ناقس پێنج لە هەردووکیانە نرخی y ەکەی سفرە چۆن بزانم ئەم پرسیارەم ڕاست حل کردووە بە پاسادانکردن لە ئیمتحانی بوزاریا پاسادان بکە زۆر مهمە باشە با بزانن چۆن پاسادانەکەین لە شوێنی هەر x ێک پێنج دابنێ پێنج دووجا ئەکاتە 25 هەر لێرە یەکسەر وەڵامەکەت بۆ دەرەچێت ناقس عەفو پێنج بەتوانی دوو ئەکاتە 25 25 ناقس 25 ئەکاتە سفر سفر کەڕەتی هەر شتێکی بکەی ئەکات سفر کەڕەتی ئەمە پێنج توانی دوو 25 کرد سفر کەڕەتی 25 ئەکاتە سفر ناقس پێنجەکەش هەر بە هەمان شێوە ناقس پێنج بەتوانی دوو 25 25 ناقس 25 سفر سفر کەڕەتی ئەو ژمارەی کە بۆ دەرەچێت ئەکاتەوە سفر. پەلە نەکەی کاک ئەحمەد چونکە مە پچڕێت نیو سعاتێکی تر یان چارەیەکی تر چونکم ئەو پرسیارانە قەی ناکە ئەم جارە پرسیاری 14 f ی x یەکسانە بە x دووجا زائیدەن سێ x سێ x بڵێن پێنجشەممە بەر سپەیشەوە بەردەوام بین یان بۆ جومعە ئەم پرسیارە لە پرسیاری چواردەیە لە کتێبەکەیە ئەڵێ چی بدۆزەرەوە یەکتر بڕینەکان بدۆزەرەوە یەکتر بڕینەکان با با یەکتر بڕینەکان بدۆزینەوە یەکتر بڕینەکان بدۆزەوە بە هەمان شێوە ئەیکەم بە دوو بەشەوە بەڵێ باش ئەمە کردم بە دوو بەشەوە یەکتربڕینی چیمان هەیە یەکتربڕینی ستونیمان هەیە لە ستونیە بچۆ x ەکەم بۆ بکە بە سفر لە ئاسۆیدا بچۆ y م بۆ بکە بە سفر باشە گیانی مامۆسا خۆی ئاسۆیی یەعنی x لەبەری مەکە لەسەر تەوەرەی x y سفرە یەکتربڕینی ستونی یەعنی y لەسەر y لەسەر تەوەرەی y x سفرە لە شوێنی هەر x ێک سفر دابنێ ئەڵێم f ی سفر یەکسانە بە سفر دووجا زائیدەن سێ کەڕەتی سفر خوارەوە سێ کەڕەتی سفر زائیدەن یەک هەر هەمووی بە توانی دوو سەرەی کەرتەکەمان بریتیە لە سفر ژێرەی کەرتەکەمان بریتیە لە یەک وەڵامەکە هەرچی دەرەچێتەوە سفر کەواتە چی و چی سفر و سفر ئەمە ئەمیان یەکتر بڕینی ئاسۆیی هەموو نەخشەکە یەکسانەکەی بە سفر باشە ئەڵەی x دووجا زائیدەن سێ x لە خوارەوە سێ x کۆی یەک بە توانی دوو هەموو نەخشەکە یەکسان کە بە سفر خوێنکارانی خۆشەویست کە کەرتت هەبوو دوولا و دوو نێوان هەیە کە کەرتمان هەبوو دوولا و دوو نێوانمان هەیە ژێرە هەر هەمووی کەڕەتی سفر کەم ئەکاتە سفر وایە و سەرەش کەڕەتی یەک کەم ئەها دوولا و دوو نێوان سەرە کەڕەتی یەک هەروە خۆی ئەکاتەوە ئەکاتە x دووجا زائیدەن سێ x ئەو سفرە لە کوێوە هات خوێنکارانی خۆشەویست ئەوە ژێرە کەڕەتی سفر بوو ئێسا لێرە دوو x ت هەیە x ێکت هەیە و x دووجاکت هەیە x ێکیان بە هاوبەش وەردەگرین باشە x ێکمان بە هاوبەش وەرگین چەند مایەوە x یەک x مایەوە کۆی ئەی تۆ ئەم x ت بە هاوبەش وەرگرت تەنها چی مایەوە سێ مایەوە یەکسانی کە بە سفر. ئەوە دوو کەوانەیە، جارێکیان x ەکە یەکسانە بە سفر، یان ئەو x سێ جایە ئەو x زاید سێش موجەبەکە ئەچێتە ئەوبەر x ەکە ئەبێ بە ناقسەن سێ. کەواتە دوو یەکتر بڕینی ئاسۆیەکەم بریتی بوون لە چی؟ بریتی بوون لە سفر فاریزە و ناقسەن سێ فاریزە سفر. یەکتربڕینی ئاسۆی y ەکەت کردووە بە سفر، لە هەردووکیانە y ەکە سفرە. بە پاسادانکردنیش ئەتوانی پێم وتی لە شوێنی سفر x ەکە سفر دابنێ بێ y ەکەت بۆ دەرچێتەوە. ئەمە x، ئەمە y، ئەمە x، ئەمە y. پرسیاری سێنزە، ئەمە پرسیاری 14 بوو، بۆ سێنزەمان پەڕاند. پرسیاری سێنزە پرسیارێکی زۆر زۆر جوانە، پرسیارێکە یەک دوو فکرەی تایە، فکرەکانی زۆر زۆر جوانن. x دووجا کۆی یەک. باشە، پێش ئەوەی ئەم پرسیارە حلکەم، یەکتر بڕینەکانی حلکەم، داوا یەکتر بڕینەکانی کردووە، یەکتر بڕینی ئاسۆیی و ستونی داوا لە من کردووە. خوێنکارانی خۆشەویست، گوێ لە برای خۆتان بگرن. هەر کاتێک x ێکتان هەبوو جووت بوو، باشە، هەر کاتێک x ێکت هەبوو توانەکەی جووت بوو، توانەکەی چی بوو؟ جووت بوو. لێرە زائیدی ژمارەیەک کرابوو، قەت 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 یەکسان نابێت بە سفر. تۆ هەروەرە بۆ خۆت بیرکەرەوە، بۆ نمونەت سفر بێنە، سفر توانی دووتەیە ئەکاتە سفر. باشە، زائیدی ژمارەیە کە وەڵامەکە سفرەکات، بێگومان وەڵامەکە سفر ناکات. ئەمە یەکەمیان. خاڵی دووەمیان بە هەمان شێوە، هەر کاتێک نرخی ڕووتێکت هەبوو، ئەمە هەرچێک بێ نرخی ڕووتەکە، باشە، هەر کاتێک نرخی ڕووتێکت هەبوو یەکسانت کرد بە ژمارەیەکی سالب، ئێرە ژمارەیەکی سالب بوو، ئەوە لێرەش ئەڵەی چی؟ ئەو کاتە ئەڵەی نیەتی، یعنی نابێت، بە هیچ شێوەیەک نابێت. وەکو چۆن وتم هیچ نرخێکت بۆ x بۆ نادۆزرێتەوە، ئەگەر لێرە نرخێکی ڕووتت هەبوو یەکسانت کرد بە ژمارەیەکی سالب ئەوە نابێت. ئاوا جوانترە بینووسین. ئەگەر لێرە نرخێکی ڕووتت هەبێت، لێرە زائیدی ژمارە بێت، هەر وەکو ئەوەی سەرەوە وایە، قەت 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 یەکسان نابێت بە سفر. بۆ تۆ لێرە نرخی ڕووتی x، باشە، هەر موجەب ناکاتەوە، موجەب کۆی ژمارەکاتەوە، موجەب ناوەکو سفرەکات. با هەر یەک دوو نمونە لەسەر ئەمە بێنم، ئەم نرخی ڕووتوشتا. باشە، لێرە ئەگەر نرخی ڕووتی x زائیدەن یەک بێت یەکسان بێ بە سفر، ئەبا بزان یەکسانە بێ بە سفر، نرخی ڕووتەکە بە تەنیا دێڵمەوە، ئەوە موجەبە ئەچێتە ئەو بەر بناقێت و ئەو خوا لە شوێنێکا بینیوتە نرخی ڕووت وەڵامەکەی سالب بکات. هیچ نرخی ڕووتێک، هیچ ژمارەیەکی نرخی ڕووت وەڵامەکەی سالب ناکات، یعنی یەکسان نابێت بە سالب ئەو کاتە. کەواتە با بچمەوە سەر پرسیارەکەی خۆم بۆ حلکردنی ئەم پرسیارە. با بە جیاجیا حلیکەم. یەکەم جار ئاسۆیەکە حلەکەم. باشە، ئاسۆیی وتمان لە ئاسۆییە چی یەکسانەکەی بە سفر؟ y یەکسانەکەی بە سفر. باشە، لە شوێنی هەروایەک سفرم بۆ دابنێ. لە ئاسۆییدا y یەکسانەکەم بە سفر، یعنی هەموو نەخشەکە یەکسانەکەم بە سفر. ئەڵێم x ناقسی یەک و ڕەگی x توانی دوو کۆی یەک، ئەوە یەکسانەکەم بە سفر. پرسیارێکی گرنگ و جوانە. ئەوە دوو کەوانەیە، هەر جارە و کەوانەیەکیان یەکسانەکەم بە سفر. جارێک x ناقسی یەک یەکسانەکەم بە سفر، لەوەوە x یەکسانە بە یەک، ئەوە یەکی موجەب، چونکم ئەوە ناقسیەکە چێ بۆ ئەبەرەوە بێ بە موجەب یەک. جاری دووەمیان کەوانەی دووەم یەکسانەکەم بە سفر، بایانەکەی بۆ بنووسم x توانی دوو زائیدێن یەک یەکسانەکەم بە سفر. باش، ئەوە یەکسانم کرد بە سفر. خوێنکارانی خۆشی، لەبەر ئەوەی ڕێگا کەواتە هەردوولا توانی دوو بکە، ئەوە هەردوولا توانی دوو کردووەکە و ڕێگەکە ئەڕوات، ئەڵەی x دووجا زائیدەن یەک یەکسانە بە سفر. خوێنکارانی خۆشەویست، ئاخر یەکسان نابێ بە سفر، یەکسان نابێ بە سفر. ئەوە تا لەسەرەوە پێم وتووی، ئەوەنی لە ئەمەیا پێم وتووی x توانی جووت x توانی دوو زائید ژمارە زائید ژمارە قەت قەت یەکسان نابێ بە سفر. ئەو کاتە چی نییە؟ یەکتر بڕینی چی نییە؟ ئاسۆیی ستونی بۆ ئەمەیان نییە. کەواتە چەند یەکتر بڕینی ئاسۆیی تەیە؟ چەند یەکتر بڕینی ئاسۆیی تەیە؟ ئەو کاتە یەک. لەوانەیە پرسیارەکەت بەو شێوەیە بێتەوە، چ ئەم پرسیارە چەند یەکتر بڕینی ئاسۆی بۆ ئەمان نەمان بوو، بۆ کەوانەی دووەمیان نەمان، بەڵام بۆ ئەمان هەمان بوو. ئەو کاتە وەڵامەکە بوو بە x ەکەمان یەکە، وەڵام y ەکەشمان سفرە. کە ئەم پرسیارەی بۆ هێنایتەوە لەوانەیە بڵێ ژمارەی یەکتر بڕینە ئاسۆیەکان چەندن، یان چەند یەکتر بڕینی ئاسۆی هەیە. ئەو کاتە چەند خاڵت بۆ دەرچووە؟ چەند خاڵی یەکتر بڕینی ئاسۆیە؟ بێگومان یەک خاڵی یەکتر بڕینی ئاسۆی هەیە. ئەمە بۆ یەکتر بڕینی ئاسۆیەکەمان. ئەمە با ستونیەکەشتان بۆ حلکەم. لە ستونیا ستونی هەمیشە ئاسانترە، x ەکە یەکسانەکەی بە سفر. لە شوێنی هەر x ێک سفر دابنێ، ئەمە دیارە لێرە ئەمە پرسیارەکەمانە. لە شوێنی هەر x ێک سفر دابنێ، ئەڵێم سفر ناقسەن یەک، سفر ناقسەن یەک، ڕەگی سفر دووجا زائیدەن یەک، سفر دووجا زائیدەن یەک. باشە سفر ناقس یەک ئەکاتە ناقس یەک. کەڕەتی سفر دووجا زائید یەک ئەکاتە یەک، ڕەگی یەک ئەکاتە یەک. ئەو کاتە وەڵامەکە ئەکاتە ناقسەن یەک. چیمان بۆ دەرچوو؟ ئێکسەکەمان سفرە، وایەکەشمان بریتییە لە ناقس یەک. باشە هەر تێبینیەک لەسەر ئەم پرسیارە. یەکێک لە خوێنکارە خۆشەویستەکان هەمان پرسیارم بۆ حل بکات، ئێکس ناقس یەک، با ئەمان ئەم جارە ئاوا بێت. ئێکس دووجا ناقسەن یەک بێت، ئەو دوایی یەک زائیدەن، ئێکس دووجا زائید یەک بوو. کامتان ئەمە نەخشەیەک بێت، گریمان ئەمە وایەک بێت، کام لە خوێنکارەکانتان یەکتر بڕینی ستونیمان بۆ حلەکات؟ ئەگەر بە هەڵبژاردن بێ من ئەڵێم نیەتی. ئەزانی بۆ نیەتی؟ یەعنی تەوەرەی وای نابڕێت. بێگومان تەوەرەی وای نابڕێت. لە یەکتەبڕینی ستونیە ئەوە چی یەکسانەکەم بە سفر؟ ئێکس یەکسانەکەم بە سفر. لە شوێنی هەر ئێکسێک سفر دابنێ. سفر ناقسەن یەک. کەڕەتی سفر دووجا ناقسەن یەک. سفر ناقس یەک ئەکاتە ناقس یەک. کەڕەتی سفر دووجا ناقس، سفر دووجا ناقس یەک ئەکاتە ناقس یەک. ئێ باشە خاکاکی من ئەمە دانە نییە لە چی؟ دانە نییە لە ژمارە ڕاستیەکان. نەڵێ ئەکاتە ناقس یەک کەڕەتی ناقس یەک. ئەو کاتە ئەڵێ یەکتەبڕینی ئاسۆیی نییە. چونکم لە ژێر ڕەگا سالب هەبێت ئەو کاتە پێناسە نەکراوە. چییە؟ پێناسە نەکراوە. نمونەیەکی تریش هەر بە ئەو بۆنەیەوە ئێفی ئێکس یەکسانە بە یەک لەسەر ئێکس. یەک لەسەر ئێکس هیچ یەکتر بڕینێکی نییە، نە ئاسۆیی هەیە و نەستونی هەیە. بۆ چونکم وێنەکەی بەو شێوەیە. نەتەوەرەی ئێکس ئەبڕێت نەتەوەرەی وای ئەبڕێت. بۆ چونکم شتێک ژێراکا بە سفر سفر. ئەوە بوو بە دەرکەناری ستونی. دەرکەناری ستونیش وێنەکە پێیدا ناڕوات. کە ئەمەی بۆ هێنایتەوە یەک لەسەر ئێکس، بێگومان یەکتر بڕینی ستونیش و ئاسۆیشی نییە. با حلی بکەین. با هەر با حلکردنیش بۆ تا حلکەم. ستونی ئێکس یەکسان کە بە سفر، ئاسۆیش وای یەکسانەکەم بە سفر. لە شوێنی هەر یەکسێک سفر دائەنێم ئەبێ بە یەک لەسەر سفر. آخر یەک لەسەر سفر پێناسە نەکراوە. کەواتە یەک لەسەر سفر پێناسە نەکراوە ئەکاتە موجەب مالانی هەیە. کەواتە لەبەرەوەی پێناسە نەکراوە ئەو کاتە ئەڵێم یەکتەبڕینی ستونیمان نییە. ئەوە یەکتەبڕینی ستونیمان نییە. بۆ یەکتەبڕینی ئاسۆیەکە وایم بۆ بکە بە سفر، یعنی هەموو نەخشەکەم بۆ یەکسان کە بە سفر. ئەوە هەموو نەخشەکە یەکسان کرد بە سفر. ژێرەی کەتەکە چەندە؟ یەکە. دوولا و دوو نێوانی کە ئێکس کەڕەتی سفر ئەکاتە سفر، یەک کەڕەتی یەک ئەکاتە یەک. تو ئەو خوایە سفر یەکسانە بە یەک، بێگومان یەکسان نییە بە یەک. ئەو کاتە یەکتەبڕینی چیشم نییە؟ ئاسۆیشم نییە. پرسیارێکی جوان لە کتێبی ڕاهێنانەکان پشت بە خوای گەورە. ئاخیر پرسیار دەبێت. ئاخیر پرسیار لە کتێبی ڕاهێنانەکان. خوێنکارەکان داوای پرسیاری کتێبی ڕاهێنانیان کرد. زۆرێک لە خوێنکارەکان نامیان بۆ ئەنارد مامۆستا پرسیارەکانی کتێبی ڕاهێنانمان بۆ خەڵکە. ئەگەر کاک ئەحمەد ڕێگامان بدات ئەم دوو پرسیارانەتان بۆ خەل دەکەم. هەردووکشان فکرەیەکی جوانیان تایە. ئەم پرسیاری پێنج و ئەم پرسیاری شەشەش. با یەکەم جا پرسیاری شەشتان بۆ خەڵکەم. پرسیاری شەش لە کتێبی ڕاهێنانە. باشە کتێبی ڕاهێنان. ئێوە پێی ئەڵێن ڕەش و سپی. ڕێبەری هەڵسەنگاندنیشمان هەیە. بەس کتێبی ڕاهێنانەکە پرسیاری جوانتری تایە. ئێفی ئێکس یەکسانە بە سێ کەوانە. بەڕێزان تا مامۆستا پرسیارەکە ئەنووسێت بتوانن ئەم لایڤە لە لای خۆتانەوە شیر بکەن، ئەوانەی کە سەیرەکەن بۆی زۆرترین هاوڕێتان سوودمەند ببێت و تەمەندرێژی بۆ هەمووتان. ئینشەڵڵا دوو پرسیارە ماوە و سبەی شەو، دوو سبەی شەو. دوو سبەی شەو. شەوی جومعە. شەوی جومعە مامۆستا سەعات 7:30 دەست پێ دەکات. پشت هەر لە بەخوای پەیجی گەورە. پەیمانگای سلێمانی. ئەم ئێستا ڤیدیۆانەش هەموو ئەمێننەوە. زۆر پرسیار ئینشاءڵڵا ئەم لەسەرەوە کە- پرسیارەش هەر لە کات و ئەم شەو کۆتایی پێدەهێنێت. وازانم، یەک بۆ یەک تەواو دەبێ ئەم شەو. یەک بۆ یەک تەواو نابێت. یەکتەبڕینی دوو نەخشەشی ئەمێنێت و هاوجێبوونیش ئەمێنێت. تۆزێک زۆرە. ئینشاءڵڵا. وانە یەکەمی باشە. بەردەوامە بین پشت بە خوای گەورە، وەکو بەڵێنمان پێدابوون پشت بە ئەو خوای گەورەیە. دوعا لە ئێمە و هیمەت لە ئێوە، دوعا لە ئێوە و هیمەت لە من. من هیمەت دەکەم، ئێوەش دوعای بەخێرمان بۆ بکەن. ئەم پرسیارەمان هەیە، داوا یەکتەبڕینەکانمان لێ ئەکات. ئەگەر داوا یەکتەبڕینەکانمان لێ کرد، بۆ نمونە یەکتەبڕینی ستونیتان بۆ بکەم. یەکتربڕینی ستونی. لە یەکتربڕینی ستونیا چ شتێک یەکسانەکەی بە سفر؟ ئێکسەکەم بۆ یەکسانەکەی بە سفر. ئەڵێ ئێفی سفر یەکسانە بە سێ دوو ناقسی ڕەگی سفر، باشە خوێندکارانی خۆشەویست، لەسەر سفر. باش ڕەگی سفر ئەکاتە سفر، سێ کەڕەتی دوو ئەکاتە شەش لەسەر سفر. ئاخر شەش لەسەر سفر چییە؟ پێناسە نەکراوە، پێناسە نەکراوە. کەواتە تۆ لە ئیمتحانا چی ئەڵەبژێری؟ ئەڵێ یەکتر بڕینی ستونی نییە. یەعنی کە ئەڵێ یەکتر بڕینی ستونی نییە، کاتێک وێنەی ئەمە ئەکێشی، خۆزگەم ئێستا کۆمپیوتەرێکم لابوو یا وێنەی ئەمەم بە گراف بۆ ئەکێشان، ئەو وێنەیە تەوەرەی وای نەئەبڕی، بە هیچ شێوەیەک وێنەکە چی نەئەبڕی؟ ئەم تەوەرەی وای نەئەبڕی. باشە تەوەرەی وای نابڕێت. ئەمە یەکتەبڕینی ستونیەکە. بۆ یەکتەبڕینی ئاسۆیی ئەوە یەعنی وای یەکسانەکەم بە سفر، یەکتربڕینی ئاسۆیی وای یەکسانەکەم بە سفر، واتە هەموو نەخشەکەم بۆ یەکسان بکە بە سفر. ئەڵێم سێ دوو ناقسی ڕەگی ئێکس لە خوارەوە ڕەگی ئێکس هەموویم بۆ یەکسان بکە بە سفر. باشە بێگومان ژێرەی ئەم سفرە چەندە مامۆسا؟ ژێرەی سفرەکە یەکە، دوولا و دوو نێوانی کە ئێکس کە ڕەتی سفری کە ئەکاتە سفر، یەک کە ڕەتی سەرەی کەرتی کە هەر خۆی ئەکاتەوە. زانیتان چۆن؟ تۆزێ زیرەک بن لە بیرکاریە. هەموو ئینسانێک بە هەوڵ زیرەک ئەبێت. سەرە کە ڕەتی یەک کە ڕەتی سەرەی کەرتی کە ئەها دوولا و دوو نێوانی بکە، سەرە ژێرە کە ڕەتی سەرەی کەرتی بکە ئەکاتەوە خۆی، ئێکس کە ڕەتی سفریشی کە ئەکاتە سفر. باش هەمووی دابەشی سێ بکەین، ئەمە دابەشی سێ بکەین، ئەمیشان دابەشی سێ بکەین، ئەو کاتە ئەبێ بە دوو، عەفو ببورن، ئەکاتە دوو ناقسی ڕەگی ئێکس یەکسانە بە سفر دابەشی سێ ئەکاتە سفر. لێکیان جیا بکەرەوە، ڕەگی ئێکس یەکسانە بە دوو. با لێرە شتێکتان پێ بڵێم، هەوڵ بدەن هەر کاتێک نرخی ڕووت و ئیشەڵا ئەوە بۆ سپەی شەو ئەمانەتان زیاتر بۆ دوو سپەی شەو زیاتر ئەمانەتان بۆ ڕوون دەکەم، بۆ ڕوون دەکەمەوە. هەر کاتێک نرخی ڕووت و ڕەگت هەبوو، هەر کاتێک نرخی ڕووت و چیت هەبوو ڕەگت هەبوو، ئەو کاتە نرخی ڕووتەکە و ڕێکە بە تەنیا بێڵەرەوە بۆ ئەوی بتوانی ئیشی لەسەر بکەی. باشە ئێستا ئەگە ئەو کەوانەی هەردووکی توانی دوو بکەی، ئەمە توانی دوو بکەی، ئەویش توانی دوو بکەی، ئەو کەوانە ئەکەیتەوە زۆر قورس ئەبێت، ئەو کاتە بۆت حل ناکرێت. ئێستا کانە ئەگەر نرخێکی ڕووت ڕەگت هەبوو لەگەڵ نرخی ڕووتە، ئێستا ڕەگ و ژمارەمان هەیە، ڕاستەوخۆ لێکیان جیا بکەرەوە. ئەگەر نرخی ڕووت و ژمارەت هەبوو لێکیان جیا بکەرەوە. ئەمە ڕەگە وایە، ئەمە ڕەگە توانی بۆ ئەوەی ڕێگەکە بڕوات توانی دوو بۆ هەردوو لا زیاد ئەکەم، ئەوە بێ بە چوار، ئەو دووە و ڕێگەکە ئەڕۆن ئەکاتە ئێکس. ئێستا ئێکسەکەم یەکسانە بە چوار. کەواتە یەکتربڕینی ئاسۆی وایەکەمان بریتی بوو لە سفر، ئەو ئێکسەی کە بۆم دەرچوو چوار بوو. مامۆسا من چۆن بزانم لە ئیمتحانی وزاریە ئەگەر ئەمەم نەمزانی ئەم حلە بکەم؟ کاکە بچۆ پاسادانم بۆ بکە، بچۆ پاسادانم بۆ بکە. باشە با تووڕە نەبم، ها تووڕە بم تۆزێ مشکیلەیە. لە شوێنی هەر ئێکسێک چوار دابنێ ئەبێ نرخی وایەکەت بۆ دەرچێتەوە. ئێفی چوار ساڵێ تەلەبە هەندێک تەلەبەی خۆشەویست دەڵێ مامۆسا تووڕەبوونی لێ نایە، بێگومان هەر باشە تووڕەبوونم لێ نایە. ئەبێ لە شوێنی یەکسەکە چوار دابنێم وەڵامی وایەکەم بۆ دەرچێتەوە، یعنی ئەو وایەم بۆ دەرچێتەوە، یعنی بێ سفرم بۆ دەرچێتەوە، وەکو پاسەدان بەکاری بێنە لە بەکەلۆریە. سێکە وەکو خۆی هەندێک مامۆستاکان پێ ئەڵێن ڕێگەی خێرا بەس بۆ ناوبانگ و نازانم چی و چی، کورە هەر عەیبە ئەگەر وشەی ڕێگای خێرا بڵێ پاسەدان و تەواو. دوو ناقسی ڕەگی لە شوێنی ئێکسەکە وتمان چەند دائەنێین؟ چوار دائەنێین. لە خوارەوەش لە شوێنی هەر ئێکسێک چوار دائەنێین. بەڵێ باش. ئەم وەڵامە سفری کرد. بۆچی خوێنکارانی خۆشەویست؟ ڕەگی چوار، ئەمە ڕەگی چوار بوو. ڕەگی چوار ئەکاتە دوو، دوو ناقسی دوو ئەکاتە سفر، سفر کە ڕەتی سێ ئەکاتە سفر، سفر دابەشی چوار بێگومان وەڵامەکە ئەکاتە ئەو وەڵامە ئەکات، سفر لەسەر چوار ئەکات، سفر لەسەر چواریش ئەکاتە سفر. وەڵامی وایەکە دەرچوو یان دەرنەچوو؟ بێگومان وەڵامی وایەکە دەرچوو. کۆتا پرسیار بەخوای گەورەتان ئەسپێرم. هەر لە کتێبی ڕاهێنانە، لە کتێبی ڕاهێنانە ئەم پرسیاری پێنجەمتان بۆ حلەکەم. باشە پرسیاری پێنجەمتان بۆ حلەکەم. ئێفی ئێکس یەکسانە بە بەڵێ لە کتێبی ڕاهێنە ئێستا بۆشانە نووسم دوو ئێکس ناقسی ئێکس دووجا زائید یەک. پرسیارێکی زۆر جوانە، ئەگەر بتوانن ئەم پرسیارە حلکەن، یانی ئێوە عەبقەرین، واتە ئێوە زیرەکن. ئەمە کتێبی ڕاهێنانە، کتێبی ڕاهێنان بێگومان بەشی یەکەمە، وانەی یەک بۆ یەک پرسیاری پێنجە. باشە داوا یەکتەبڕینەکان ئەکات. یەکەم جار یەکتەبڕینی ئاسۆی بۆ ئەدۆزینەوە. یەڵا یەکتەبڕینی ستونی، ستونی زۆر خۆشە. ستونی یان یەک خاڵ دەرەچێت یان هەر دەرناچێت. یەکتربڕینی ستونی x یەکسانەکەم بە سفر. ئەڵێم f ی سفر دیارە کاک ئەحمەد؟ f ی سفر یەکسانە بە دوو کەڕەتی سفر ناقسی ڕەگی سفر دووجا زائیدەن یەک. وایە؟ دوو کەڕە سفر ئەکاتە سفر ناقسەن سفر دووجا سفر هەر یەک ئەمێنێتەوە سفر ناقسەن ڕەگی یەک ئەکاتە یەک وەڵامەکە بوو بە ناقسەن یەک. کەواتە ئەم پرسیارە چی دەرچوو؟ x ەکەمان بریتیە لە سفر y ەکەشمان بریتیە لە ناقس یەک. سفر و ناقس یەک. مامۆستا چۆن بزانم ڕاستە؟ لە ئیمتحانە بچۆ لە شوێنی x ەکە سفر دابنێ ئەبێ نرخی y ەکە دەرچێتەوە. ئەمە ئەمیان. ئەی ئاسۆیەکە مامۆستا ئاسۆی کە ئەڵێم ئاسۆیی یعنی مەبەستم یەکتربڕینی ئاسۆییە، ببورن ئاسۆیی یعنی x چی بکەم بە سفر یعنی y. ئێستا کە وێنەی ڕوونکردنەوەی ئەم نەخشەیە بکێشم، عەفو خوێندکارانی خۆشەویست، وێنەی ڕوونکردنەوەی ئەم نەخشەیە بکێشم، تەوەرەی y ەکە ئەمە تەوەرەی y نییە، لەبەرەو تومە یەکتربڕینی ستونی، ستونی یعنی y ئەبێت تەوەرەی y ەکە ببڕێت لە سفر و ناقس یەکدا، یعنی ئەم وێنەیە بەناو ئەم سفر و ناقس یەکە بڕوات، ئەم سفر و ناقس یەک. باشە جا وێنەکە هەر چۆنێک بێت، وێنەی ئەمە ئەوەنە بە ئاسانی دروست نابێت. یەک تبڕینی ئاسۆییمان هەیە، ئەمجارە y ەکە یەکسانەکەین بە سفر. ئەمیان زۆر مهمە، دوو نرخ دەرەچێت بەڵام نرخێکیان پاسادانی ناکات، وەکو پێم وتن ئەبێت لە ڕەگ و نرخی ڕوت و کەردا پاسادانی بکەیتەوە. نرخی x ەکان دابنێ بزانین y ەکە دەرەچێتەوە، دانێکیان دەرەچێت دانێکیان دەرناچێت، بەس ئەوان هەڵەبژێری کە پاسادانی دەکات. یەک تبڕینی ئاسۆیی y ەکەم بۆ بکە بە سفر. باشە یعنی هەموو نەخشەکە یەکسان بکە بە سفر. ئەڵێم دوو x ناقسی ڕەگی x دووجا زائیدەن یەک هەر هەموو یەکسان کە بە سفر. لێرە خوێنکارانی خۆشەویست ڕەگ دوو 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 بە دوو بەشە با ئینەکە دوو بەشە، ڕەگێکت هەیە لەگەڵ بەشێکی ترا. باشە هەوڵ بڕ هەوڵ بدە ڕەگەکە بە تەنیا بێڵەرەوە. زۆر مهمە ئەم شتە فێر ببی، ڕەگەکە بە تەنیا بێڵەرەوە. ئەڵێم دوو x یەکسانە، ئەوە ناقسە ئەچێ بۆ بەر ئەبێ بە موجەب، ئەوە ڕەگەکەت بە تەنیا هێشتەوە. باش ئەی اینجا دوای ئەمە ڕەگ بە چی ئەڕوات خوێنکارانی خۆشەویست؟ بێگومان بە توانی دوو ئەڕوات. وایان وانە بێگومان مامۆستا وایە. دوو توانی دووە کاتە چوار x ەکەش بە توانی دوو یەکسانە، دووەکە و ڕەگەکە ئەڕۆن بە یەکەوە، کەواتە چی مایەوە؟ x دووجا زائیدەن یەک. تەواوە ئەم x دووجا بێنە بۆ لای چوار x دووجاکە خۆی موجەبە کە دێ بۆ ئەم بەرە بێ بە سالب. چوار x دووجا ناقسی x دووجا ئەکاتە سێ x دووجا یەکسانە چی مایەوە لەوبەر یەک. تەواوە x دووجا یەکسانە بە یەک لەسەر سێ. ئەوانە کردارانە ئەزانن، ئەوەی لەگەڵ نەزاندراوایە ئەچێتە ژێرەی کردەوە. ئێستا کانە توانی دووم هەیە، چی بۆ هەردوو لا وەرگرم؟ ڕەگ بۆ هەردوو لا وەرەگرم. کە ڕەگم وەرگرت بیر لە بیرتان لەو قسەیە دێتەوە وتمان کە توانی دوو یەکت هەبوو لەو بەر ژمارە بوو بێجگە لە سفر، ئەگەر سفر بێ هەر یەک ژمارە دەرەچێت، هەر سفر دەرەچێتەوە. وتمان ئەگەر ژمارەیەکت هەبوو لەو بەر موجەب بوو ژمارەکە، لەم بەریشتوانەکە جوود بوو، لەو بەریشتوانەکە چی بوو؟ جوود بوو. ئەو کاتە وەڵامەکە بە چی و چی دەرەچێت؟ بە زائید و ناقسی ئەوە دەرەچێت کە ڕەگت بۆت بۆ وەرگتووە. ڕەگی یەک هەرەکاتەوە یەک، ڕەگی سێش ئەکاتەوە سێ. باشە خوێنکارانی خۆشەویست، کەواتە ئەو پرسیارە لێرە با بە جوانتر بینوسم. x ەکە بریتی بوو لە زائید و ناقسەن یەک لەسەر ڕەگی سێ. باش دوو خاڵمان بۆ دەرچوو. ئەگەر پا پرسیارەکە هاتەوە ئەمە ئەم نەخشەیە چەند خاڵی یەکتربڕینی ئاسۆی هەیە؟ بێگومان دوو خاڵ یەکتربڕینی ئاسۆیە. لە هەردووکیانەوەکەمان بە چی دانابوو؟ بە سفر دانابوو. دانەیەکیان ناقسەن یەک لەسەر ڕەگی سێیە، ئەوەی تریشیان یەک لەسەر ڕەگی سێیە. خوێنکارانی خۆشەویست پاسادانکردن زۆر مهمە. بۆچی و چی وەکو پێم وتن بۆ ڕەگ کەرت نرخی ڕوت ئەبێ پاسادان بکەیت. ئێستا نابێ لە ئیمتحانی وزاریا ئەم دوانە هەڵبژێریت. کاتێک کە پاسادانیانەکەین ئەم خاڵان ڕاست دەرەچێت، بەڵام ئەم خاڵان ڕاست دەرناچێت. با بزانین بەس پاسادانکردنەکە ماوە کاکە خۆی بەڕێز. ئەمە پاسادانەکەین و تەواو. باشە ئێستا یەکتربڕینی ئاسۆیەکان چی دەرچوو؟ یەکتربڕینی ئاسۆیی ئاسۆیەکەمان یەک لەسەر ڕەگی سێی موجەب دەرچوو، ئەوە خاڵێکیان بوو. خاڵەکەی تریشان ناقسەن یەک لەسەر ڕەگی سێ سفر ئاوا دەرچوو. بوو؟ بەڵێ بێگومان ئاوا دەرچوو. با پاسادانیان بکەینەوە. f ی x یەکسانە بە پرسیارەکە ئەنووسین دوو x ناقسی x دووجا زائیدەن یەک. باش بە پاسادانکردن ئەبێ x ەکە دابنێم چیم بۆ دەرچێتەوە؟ ئەم y م بۆ دەرچێتەوە. با بزانین وایە. ئەڵێین f ی یەک لەسەر ڕەگی سێ ئەکاتە چی؟ ئەکاتە دوو کەڕەتی یەک لەسەر ڕەگی سێ، شوێنی هەر x ێک دای ئەنێم، ناقسەن یەک لەسەر ڕەگی سێ بە توانی دوو کۆی یەک. باشە دوو کەڕەتی یەک ئەکاتە دوو لەسەر ڕەگی سێ ناقسی یەک بە توانی دوو ئەکاتە یەک، ڕەگی سێ بە توانی دوو هەر سێ ئەمێنێتەوە، دووەکە و ڕەگەکە ئەڕوات کۆی یەک. باشە دوو لەسەر ڕەگی سێکە وەکو خۆی، ناقسەکە وەک خۆی. خوێنکارانی خۆشەویست سەیری کە ئەمە بکەن، ژێرەی کەرتەکە سێیە بینوسەرەوە. باشە سێ کە ڕێگ ئەکاتە سێ، سێ کۆ یەک ئەکاتە چوار، ئەوە کردیە چوار. تەواوە دوو لەسەر ڕەگی سێ ناقسی ڕەگی چوار چەند دەکا خوێنکارانی خۆشەویست؟ بێگومان ڕەگی چوار ئەکاتە دوو، وایە ڕەگی سێیەکە نایەتە دەرەوە. ئێ ئێستا هەردوو ژێرەکانیان چییە؟ هەردوو ژێرەکانیان ڕەگی سێیە، یەک ڕەگی سێ بنووسەرەوە، دوو ناقسی دوو ئەکاتە سفر، سفر لەسەر ڕەگی سێ ئەکاتە سفر. ئەوەنی نرخی y ەکە دەرچوو، ئەم خاڵەیان پاسادانی کرد، کەواتە ئێستا ئەم خاڵەیان ئەم خاڵەیان ئەبێتە یەکتربڕینی ئاسۆیی. باشە ئەگە وتی ئەم نەخشەیە چەند یەکتربڕینی ئاسۆیە ئەبێ بڵێ یەک، چونکم ئێستا ئەمەیان ئەکەین پاسادانی ناکات، ئەمەیان ئەکەین پاسادانی ناکات، x ەکە ناقس یەک لەسەر ڕەگی سێ دانێین سفرەکە ناکاتەوە. با بزانین ئەگەر x ەکەمان چی بێت؟ ناقسەن یەک لەسەر ڕەگی سێ بێت. با بزانین چۆن پاسادانی کەین. ئەڵێین f ی ناقسەن یەک لەسەر ڕەگی سێ یەکسانە ئێ دوو کەڕەتی ناقسەن یەک لەسەر ڕەگی سێ ناقسی کەوانە عەفو ناقسی ڕەگی ناقسی یەک لەسەر ڕەگی سێ هەمووی بە توانی دوو کۆی یەک. باشە دوو کەڕە ناقس یەک ئەکاتە ناقسەن دوو لەسەر ڕەگی سێ. خوێنکارانی خۆشەویست ناقسەن با ئەمیان هەر تۆزێ بە خێرایی بۆتان بکەم. ناقسەن یەک بە توانی دوو ئەکاتە یەک، ئەکاتە چەند؟ ئەکاتە یەک. ڕەگی سێ بە توانی دوو ئەکاتە سێ، بوو بە یەک لەسەر سێ زائید یەک، هەر وەکو ئەوەی تر دەرەچێتەوە چونکم توانی دووی لەسەرە، یەک لەسەر سێ زائیدەن یەک، یەعنی هەر ڕێک و پێک ئەمە دەرەچێتەوە. باشە ئەکاتە سێ کەڕە یەک ئەکاتە سێ، یەکیش ئەکاتە چوار، چوار لەسەر سێ ئەکات، ڕەگی چواریش ئەکاتە دوو، دوو لەسەر ڕەگی سێ، دوو لەسەر ڕەگی سێ. باشە ژێرەی ڕەگەکە بنووسەرەوە، ناقس دوو لەگەڵ ناقس دوو ناکاتە ناقس چوار، کەواتە وەڵامەکە سفری کرد. نەخێر مامۆسا سفری نەکرد، کەواتە ئەم نەخشەیە تەنها یەک یەکتربڕینی ئاسۆی هەیە، ئەم یەکتربڕینە ئاسۆیەکەی بریتییە لە یەک لەسەر ڕەگی سێ و سفر. باشە ئەمە نرخی x ە ئەمیشا نرخی y ە. سلام علیکم و رحمة اللە ئیشەڵا دووس پێ شەو کە شەوی جومعە کات سعات 7:30 لە page ی پەیمانگای سلێمانیەوە بە live لە خزمەتادا دەبم هیوادارم ئەم live انە جوان جوان سەیر کەن و سوودێکی باشی لێ بینن. من کە بڕیارم داوە ئەم live انە بکەم کتێبی ڕاهێنان و کتێبی کتێبەکەی ئەوەی لە بەردەستدا 95% 96% هەتا 99% پرسیارەکانت بۆ حلکەم ئینشەڵا. باشە واتا جیاواز ئەبێت لە زۆربەی live ی مامۆساکانی تر. سلام علیکم و رحمة اللە مامۆستا سامان عبدالرحمن. دەست و چاوت خۆش بێ مامۆستا سامان عبدالرحمن. خوێندکارانی خۆشەویست ئەگەر گوێتان لە دەنگمانە هیوادارم ئەم live ە share بکەن بۆ لای خۆتان بۆی زۆرترین خوێندکار ئیسفادە لێ بکات بتوان بینێرن بۆ هاوڕێکانتان. پشتیوان بەخوای گەورە پەیمانگای سلێمانی لە خزمەتتاندا بەردەوام بڵێ دەبێت هەر و page ی لە پرسیارێکیشتان بنووسی بوو لە comment دایبنێن. لە خزمەتتانداین هەر سبەی شەو نا دوو سبەی شەو جومعە سەعات 7:30 پشتیوان بەخوا هاوڕێکانتان ئاگادار کەنەوە تاوک بەردەوام دەبین لە دوای ئەم بابەتەوە بەردەوام دەبین. هەر شەوێکی شاد پرسیارێکیشتان لەش هەبوو ساغ بێت. هەر پرسیارێکیشتان هەبوو لە comment بینووسن پرسیارەکە بە پێی توانای خۆم جوابدان دەدەمەوە لە خزمەتاندا دەبم. شەوێکی شاد. ئەگەر سوودتان لێ بینیوە ژمارە یەک دابنێن.